بەناوی خۆی بەخشنەوە مێرەبان بەخێر بێنەوە لە خزمەتانە لە پێشکەشکردنی بابەتێکی نوێ و کۆتا بابەت لە زنجیرەی کەسایەتیەکان پرۆژەی گفتوگۆی هەژان و دکتۆر عەبدولکەریم سروش ئەخیر تیۆریا کە ئێمە باسی بکەین. ئەگینا تیۆریاکانی دکتۆر سروش زۆر لەوە زیاترن کە ئێمە لەم کۆرسەیە باسمان کردوون لە ڕاستیا و کەسێکی جددی و تەمەنێکی داناوە لە پێناوە و شتا بەڵکو بوازی لە هەموو بەرژەوەندێکی تری هێناوێت لە پێناوە ئەمە بێگومان زۆر لەوە زیاتر ئێنێ و زۆرتریش ئێنێ و زۆرتریش ئەتوانین سوودی لێبینین لەوەی کە ئێمە بینیمانە و سوادەمان لێکردووە. لەبەر ئەوە وکەڵێ ئێمە ناچارین لێرا وکەڵێ بەم تیۆریایە کە تیۆریایی دین و دەسەڵاتە ئەو تیۆری یایی کە هێشتا نەبووتە کتێب نەبووتە نووسین هێشتا ئۆکەڵێ نەکەوتوتە بەدەست خوێنەرانی تەنها لە ڕێگەی بیستنەوە نەبێ تەنها لە ڕێگەی بیستنەوە دکتۆر سروش ئەوی باس کردووە و لە جای پێشوو باسمان کرد کە لەکوێیا باسی کردووە ئەوانە دەنگدانەوەیەکی ئێجگار گەورەی هەبووە و خەڵکێکی زۆر لەسەری قسەی کردووە خەڵکێکی زۆر ڕخنەیان لەسەر نووسیەوە بۆ نمونە جای پێشوو ئاماژەم تەنها بە دکتۆر محسین کە دیوەر دا ئەو کە کەسێکی جددیە لە بواری دیناسیە و مامەسای دیناسیە لە ئەمریکا و کەسێکە کە وەکەڵێ لە ناو ڕۆشنبیرە دینیەکانی شاپێگەیەکی هێتا ئێستا دا محازرە بە گفتوگۆوە یعنی هەر کاتە بیست محازەری لەسەر ئەو تیۆریایە پێشکەش کردووە و بێژگەلەوەش هەردە محازەرەکەی تەقریبەن دەیەمی نەبێ کە هێشتادا نەبەزاندووە بۆتە نووسینیش بە نووسینیش باسی کردووە و لە ڕاستیا زۆر مانوو بووە بۆ ئەوەی کە وەڵامی ئەم تیۆریایی دکتۆر سروش باتەوە یعنی وەڵامی تیۆریایی دین و دەسەڵاتی دکتۆر سروش باتەوە بە بۆ چوونی من بەقەت دکتۆرایەک مانوو بووە لەگەڵ ئەوە ئەوەندە لە کتێبەکان گەڕاوە لە شتە کۆنەکان گەڕاوە بۆ ئەوەی کە وەکەڵێ وەڵامی ئەوەی دکتۆر سروش باتەوە ئەوەندەی کە من ئێستا لە بینم بێ نزیکەی چل خاڵە جیاوازی خۆی لەگەڵ تیۆریاکەی دکتۆر سروش لە ڕێگەی ئەم تیۆریایەشەوە یعنی تیۆریای دین و دەسەڵات لەگەڵ پرۆژەکەی دکتۆر سروش لە بەشی نوێمی وەڵامەکان یا لە بەشی نوێمی محازەری نوێمان کە وەڵامەیاتەوە ئەڵێ بۆ ئەوەی بە تاوەتی دەرکەوێکە وکەڵێ ئەم لەگەڵ ئەوە جیاوازە ئەسڵ پرۆژەکەشیان جیاوازە لە یەکتر مەبەسم ئەوەیە کە ئەوەندە ئەم تیۆریایە تیۆریایەکی زۆر زۆر گرنگە زۆر ئینی تیاکرێ وەکەڵێ قسەی لەسەر ئەکرێ بەڵام هێشتا نەبوو نووسینیش و بە دڵنیای وەکومیشەکانی تری ئەگەر دکتۆر سروش ئەویش کاتە کتێبێکە کاتە نووسین و جای پێشوو باسی ئەومان کرد کە لە مەجای سیاسەتا چی ئیشێکی کردووە لەوە پێش و ئەو مەقالانی نووسیوێتی و ئەو دەنگدانەوەی کە هەی بووە تەنانەت بۆ ئەم تیۆریایی کە لە دوو محازەرایە دوای ئەوەی کە سیم حازەری دەربارەی ئاین و دەسەڵات پێشکەش کردووە بە تایبەتی لە ئاینی ئیسلام و ئاینی مەسیحیاکە بە تەفسیل گەیشتووەتە ئەوەی کە جاری پێشوو ئاماژەم پێدا کە ئێستا تیۆریاکەی چۆن لە دوو محازەرەیانە تەنها محازەرەی یەکەمی پێشکەش کردبوو کە لەو ئەڵقا لەو گردبوونەوەی کە لە تیلگرام بوونی هەیە ئەوانە بەڕێوەبەری ئەڵقەکەڵێ فشارێکی زۆر زۆرمان لەسەرە لەبەر ئەوەی قسەی سروش ئاعتیباری هەیە خەڵک وەکەڵێ گوێ لێگرێت و هەموویان یانەیە بەشداری کە لەم بابەتاش کە هێشتا بەشی یەکەمی پێشکەش کردو ئەو کاتە بەشی دووەمی دوو بەش بوو پێشکەش نەکرابوو وتمان ئەم تیۆریایە بێگومان وەک خۆی ئەوە جاری پێشوو جا لە بەشی یەکەم لەو دوو بەشەی کە تیۆریاکە تیا پێشکەش کردووە لە بەشی یەکەمە کوڕەکەی سروش دەباخ مێژوویەکی ڕابردووی تیۆریاکانی سروش دەربارەی سیاسەت پێشکەشەکە دوایی کە سروش خۆی دەست پێکاڵە من سپاس دەکەم سروش بە سروشی کوڕیاڵە سپاس دەکەم ئەوە شتێکی باش بەس ئەوەی کە ئیسە ئێرم بە تەواوەتی جیاوازە لەوانی لەو پێش پاک یعنی بە تەواوەتی فەرقی هەیە لەگەڵ ئەوانەی لەو پێشە ئێستا من بۆ چوونێکی ترم هەیە دەربارەی پەیوەندی نێوان ئاین و دەسەڵات ئاین و سیاسەت پێغەمبەر و دەسەڵات بە یەک زاراوە تیۆریاکەی وشەیە کە زۆر زۆر بەکاری ئێنێ لە ڕاسیا ئەوەش وای کردووە کە خەڵکی زۆر وخڵی ئەوانەی کە لەگەڵی نین زۆر بەتوندی دابەزنە سەری بریتیە لە پێغەمبەری دەسەڵات خواز پێغەمبەری خوا وا وەسفتا کە دەسەڵاتی ویستووە ئێمە شەزانین ئەم زاراوای لە سەردەمی تازا بە تابەتی لەم سەردەما کە ئێمە تیا ئەژین و بڵێ فلان کەس دەسەڵات خوازە سێبەری گەوری هەیە یعنی چۆن بێ وەسفی پێغەمبەری خوا ئاوا بکەی هەرچەند دوایە لە من عەبدی کەلیماتەکان نیم من مەبەسمەوەی پێغەمبەری خوا هەوڵی داوە لە ڕێگەی دەسەڵاتەوە ئاینەکەی پارێزگاری لێ بکات
ئیتر ئێوە ناوی هەرچی لێنن ناوی لێنن کەفی خۆتانە بەس مێمەوەی من بەندەی کلیماتەکان نیم بەڵام دواجار بەڵێ پێغەمبەری خوا ویستوویەتی دەسەڵات بگرێتە دەست و وەکو دەسەڵاتگرتنە دەستی بەشێ بووە لە پێغەمبەرایەتیەکەی ڕەنگە هەموو پێغەمبەران وانە بوو بن بەڵام بەجیا لە پێغەمبەرانی تر پێغەمبەری ئیسلام ویستوویەتی بگاتە دەسەڵاتی سیاسی و سیاسەتیش بە مەعنایەکی فراوانترە لەوەی کە مەمانەیەکی فراوانترە لەوەی کە لە ئەدەبیاتی سیاسی باوە لە ئەدەبیاتی سیاسی مۆدێرنا باسەکەی ئەوەی کە من مەبەستمەوە کە پێغەمبەراتی بکڵێ پێغەمبەر دەسەڵات ویست بۆ شتێکی گەورەترە ئەم بابەتە ئەم تیۆریایە کە ئەرزم کردن وەک ئەڵێ بۆ چوونێکی تەواو تازەیە هەرچەند بە بۆ چوونی من ئەو کەسەی سروژناز بێ ئەو کەسەی بە دووادا چوونی ئیشەکانی سروشی گرتبێ ئەزانێ ئەمە ڕیشەی لە ئیشەکانی لەو پێشیا بوونی هەیە هەر بۆیە من جاری پێشووش لە بەشی یەکەمی تیۆریاکە گەڕامەوە بۆ تیۆریاکانی لەوە پێشی سروش دەربارەی سیاسەت و بە تایبەتیش گەڕامەوە بۆ بابەتە ئەخلاقیەکانی سروشت لەناو ئەو بابەتانەشا گەڕامەوە بۆ بابەتەکەی هیۆم کە بریتی بوو لە حەقایقی اعتیباری و حەقایقی حەقیقی کەمە هەر هێشتا ئەوەی جاری پێشووە پەیوەندی نێوان ئەم دووانە کە بە بۆچوونی من لەم تیۆریای دکتۆر سروشا ئەم بابەتە ڕۆڵێکی فەلسەفی گەورەی هەیە ڕۆڵێکی فەلسەفی گەورەی هەیە جا ئێستا هەوڵەدەم ئەمڕۆ تەمان هەر ئەمڕۆ بوارمان هەیە لەسەر سروش قسە بکەین هەرچەند درێژە بکێشێ ئەمڕۆ هەوڵەدەم تیۆریاکەی بۆ پێشەکیانین پێشووە بناسێنم و ئەو کەسانش کە ڕەخنەیان لێ گرتووە بۆ من بۆ خۆشم بێگومان ڕەخنەم هەیە لەم ئیشەی سروش ینی ئەکرێ ئمە کوی ئەم سێشتە باسکەین تیۆریاکە چییە وارەوە ڕەخنەکان لێ چین خەڵکی تر زۆر بە کورتی تەمەنگواری ئەومان نییە و هەمووی کە ئێستا ئارزم کردن ڕەخنەیان دەسەی هەبوو هەمووی باسکەین وارەوە بۆ چوونی خۆشمان لەم بابەتە بخێنە ڕوو لە ڕاستیە سەبارەت بە پێغەمبەر و سیاسەت ئەوە یەکێ لە لانی کەم بەڵگەنەویستەکانی مێژووی سیاسی ئەگەر یەکێ لە بەڵگەنەویستەکانی فەلسەفەی سیاسی نەبێ لە دنیا ئەو کەسی کە لە بواری سیاسەتا بە دووادا چوونی هەیە ئەزانێ لانی کەم لە مێژووی سیاسەتا محەممەد درود و سەلامی خوای لەسەر بێ جۆرێک لە حکومداری دامەزراندووە لەوە پێش بوونی نەبووە ئیمپراتۆریەتێک کە پاشاکەی ئیمپراتۆرەکەی پێغەمبەر بێت ئیتر ئەمە چەند ئەڵبەتە ناڵێن لەوە پێش پێغەمبەر نەبووە پاشا بێ وەکو حەزەتی داود وەکو حەزەتی سلەیمان بەڵام لە ناو سنەتێکی درودێژی یەهودیە نە پێغەمبەرایەتی کە سنتەر بێ بەڵکو سنەتە یەهودیە دینیەکە سنتەر بێ ئەو پاشایان بێ حتا مەسیحیش کە ویستیان حەزەتی مەسیحیش کە ویستیان بیکەن بە پاشا ئەسڵەن کەلیمەی مەسح ئەو کەسانی کە لە ناوی سنەتی یەهودیە وا بووە ئەو کەسانی کە ئامادەکان بۆ پاشایەتی لە کاتی لە دایکبوونیان دوایی هەموو گیانیان چەورە کردن زاراوەی مەسیح ئالەوە هاتووە یەکێ لە شعیرەکانی تەفسیرەکانی زاراوەی مەسیح ئالەوەیە یعنی ئامادەیان بکرد کە بێتە پاشای یەهود ئەوە بوونی هەبووە بەڵام پێغەمبەری ئیسلام لە ڕاسیا جۆرێک لە حکومداری تایبەت ئەو کەسەی کە وەک ئەرزم کردن لە مێژووی سیاسەت شارزابێ تایبەتمەندی ئەم حکومداریە هەستێکا ئەوەندە تایبەتە کەسێکی وکو ئیبن خەلدون فەیلسوفێکی گەورەی وکو ئیبن خەلدون بە یەکێ لە مەعجەزەکانی پێغەمبەری ئیسلامی سەڵا سەڵەم ئەڵێ پێغەمبەری خوا دوو مەعجەزەی هەبووە مەعجەزەیەکیان بریتێ لە قورئان کە لە بەردەستمانایە هو فعلا معجزه شا دوهميان بريتيا لويكا عربي يقخس خيالكان يقخس يعني نظامك سيستمك سياسي بلكو شهر ثاني تكين ويدرس كرت يعني اوندا گرنگا ام بابتا وك عزم كردن هم بو خوشم لفكري سياسيه كصال الجامعه جوت ما يعني زور جختم لسن ام بابتا بو ايما لا چنالك هجاني سياسيتي پیغمبرانه بسيح او قدام انا وك پیغمبر اسلام پیغمبراتي لغو سياسته پیوندي كه ان چولم سر اي اوي كيسا عزم كردن مسئله سياسات بابتا كي گرنگا و سروش علي امشتك بو من لو كيش غفلتم هبو برانبري سێک ئەو هەموو بەدووادا چوونە ئەو هەموو خوێندنەوەی ئەو هەموو دین ناسیە ئەو هەموو قورئان ناسیە ئەو هەموو پێغەمبەر ناسیەکە بە دووادا چوونی زۆری کردووە لە ڕاستیا سروش بۆ ئەم بابەت و پیاوێکی ئاسایش نییە وەک ئەرزم کردووە لەوە پێش یعنی لە خوێنەواری سروش یعنی لەو جۆرە تایبەتانەیە کە ئەکرێ بە جۆرێک لە بلیمەتی و نبوغ ئاماژەی پێ بکرێ لە ڕاستیا ئەڵێ ئەم خاڵە من غەفڵتم کردبوو دەربارەی
سرتای بابتکی که به یک دیر عرسان که مخد بیانم بجیر یا بی نش منوسی و بزرگ سلا برچاوی او اینوسم اله من لو پیجوام زانی دین تنها لرگی معریفه دینی تنها لرگی گرانکاری فهمی بشر و پیشکوت اچو پیشو ها تیوری قبض باز باسی و یکرت کورتی او سا او قلم سرمایه من امام لسر اما دانا او ذهنیه که ایش من لسر معرفه دینیه که بیش ایش من لسر اصلاح دینیه که ایش من لسر روشن فکری دینیه کرد ایش من لسر او کرد با گورانکاری لفهما گورانکاریش لنا و بابت دینیه کانا رو دا یا بلین دین پخته تره به مالکه خو من گست کرده اینو که خوی اماجه پیدا ایسا بام در کوتوه ناشته که بام لی غافه بام که اما لرگی در صلاتی شوا کرد کواتا بلای دکتر سروش و گرتن دستی در صلاتی سیاسی پیغمبری خواه درود اسلامی خواه نصر به گرتن دستی که عرضی نبوا توشحات نبوا یعنی کلمه توشحات من بکاره نبوا عرضی کلمه بیتر بیده لوجیکا که چطه که توشحات نبوا بیتا پیش آوا بلکو بشه بوا لپیامی پیغمبراتی پیغمبری خواه که در صلاتی نصابت نک لمدینه آخر هنگ واعلن دو ایش باسی آنکین هنگ الان پیغمبری خواه نمیسته در صلات بکرده دست اصلا سلطه و حسن حاکم نبو بلکو حکم بو باسه که این لقرآن یحکمونک تحکیمت کن یعنی تو کن با حکم اوهاتوا الان نه ببوچونی من براو پیشچونی دین پارزگاری کردنی دین لرگی در صلات سیاسی او پیغمبر ایشی لسر کردو من لی غافل بوم لو پیش لی غافل بوم اوی که بدس ایما گیشتوه لدینی اسلام لرابردو لجیان نامی پیغمبری خواه لقرآن لشون کوتوانی پیغمبری خواه لهمو شعرسانتی اسلامی بیجگه لسردمینوه لو کاتو که لیبرالزم هاتو تناو ایما و باسی آزادی اوان هاتو تناو هموی با عرفکان و با فقیهکان و با فلسفکان اما لین بلگه نویسته مولانا لیک در لدوشا وتیتی پیغمبری اسلام تنها نبی مرحمه نبوا تنها مهربانی به بلکو او حضرت عیسی بحثاوا و نبی ملحمش بوا یعنی چوت میدانی شر و چوت میدانی جهاد و لرگی چکا و لرگی شمشیر و ایسام خلقی تندرو مانیان پی خوشا بلام او ایلشتی گیتو ایسا ارسانه کم یعنی ها لرگی او و ام دینه خوی نگر خوی بلکو صحابه کاری لدوی اول حسدوی فتوحاتا کردو یعنی هی اما هی که لبلغ نویستکانی همو فقه اسلامی همو فلسفه اسلامی عرفان اسلامی شاله هیچ کسی لما استثنانیه هیچ کسی همویان باوریان با ما یک پیغمبری خواه آواهی کردوها یعنی اگر بزاروی مولانا باشه حضرت عیسی شکوکی بلندیکی لأشکو تابو به رهبانیت باشه اوال لأشکوی پیغمبری خواه لناو شر و هنائه او لناو کیو آبو به؟ لناو أشكو تابو به اوی حضرت عیسی های رهبانیت که اوال پیغمبری اسلام لناو شر و شکوی لناو شر و میدانی شر آبوه تمام اما سند گلا تازکانیش کسی کسی لحسن نصب باور روایه علش مشیره که پیغمبری خو اشش مشیره که اسلام و گانی حقیقت بود بالا ما اول با جوری کیتر اعلان راسیا بکر تی تیوری دکتر سروش باور روایه لام تیوری ایا که پیغمبری خو ده صلات ویست بود بالا ما ده صلات یک بدی و ارینیا که یک بدیو آلان یکی دو هم یعنی بخرا په بکار نه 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 ام دیوی که امر شاره او تو اوه ام دیوی لدا صلات ویستی شاره او تو پیغمبر خو او د صلاتي هبوا ویستی لری او کا ولا رگی ام گرت نه د سید صلاتي که هل مکا ویستویتی هل مکا ل برنامه یا هب و یعنی صحابه کان کدو روجگ ابي د صلات ما نه کته د روجگ ابي او عبد من بلا به روجگ ابي بو شوي هتا ویله هتا ول مدینه فالمویتی ل یمام و تاکی جاری وای افرت یک بتنهای اروا کسیک بازرگان یک بتنهای اروا او نه عدالتی محمدی بلا و بتا هیچ له هیچ کس نه ترسه لا هیچ کس نه ترسه اما ام بابتا او بابتی کی جوهری بشه کل روح اسلام یعنی کم او اسلامی بده زیم او گشتو اما ایلی کلنو دیار دن آسیانه لی کلنو دیار دن آسیانه یعنی لو که بده زیم او گشتو میتوده که دیار دن آسیانه
زور به کورتی اوی که سروش ایوه ام بابته بلام چون واعله با واعله دلیل کانی چین وکه عرضم کردم بشه که گوری ای شکلی سروشه و من تصور کم اگر بجمینه والله علم کس نزانید یعنی لشت قویسی بشه ساقه یعنی ام تار راده که زور دواتریش ایشی لسرکه یعنی عیامه عمری ایاته که ایش لسر ام بابته بکه با اوی رهندکانی او مسئله حتی لو دانشنانی حلقی دیدگای نو که رخنی لیگرن رخنه لسروشه گرن که در بایی نظریه که دوان سیانک ماونه تواست سریان نها تواقی رخنه کن بگرن دوایی جلسکه کتای پیهنه او دوانم برابری جلسکه که تکاکم تکاکم می برن حتی اگر منیش کاتم نیره جواب بما و چکه دو ساعت و نیو قصیان کرده یعنی و کاتم نیره ولی خوبای کورت لچا بلا با من بزانم یعنی استفادی لیب کم يعني بو بو روح خاكي انا ديال قصي برام قصكاني برام كانش بغي بو يرخني لي بغي بو الدوله ماني قال هم تيوريا كم اوليه هميش بو خو كيتر زوت رونا بتهم بو خوش مثال لي كم لدا هتو جام بابتك عزم كدن بابتك يزور غرين جو شتي كي بير خصو على راسيا فلسفي اخلاقي بنو بان بيتر سينجر كا هم تانو تان بيستو اتش قال نو ادبياتي ايما شال نو هجانا ناوي هاتو زور ناوي دي كتابي هي بناوي هاوريتي كاريغر و یکی لکته من آورد آن کانی پیتر سینگر در روسیا لکته به آبازی اخلاق که اخلاق بریتیا ل روسیا هاوریتی کاریگر نکتنها هاوریتی آویتر سنتری یعنی من توم بالا و گرنگ به آویتر بالا و گرنگ به بالکو آویتر بالا و گرنگ بون کاریگر به بهت معین جاتی آویتر يعني ستيبل لاهی نیست جاتا پیشوا آخریم دو نظریه من هلا اخلاقا نظریه که من سنتره خم لنا خم بيد لخم كمو إيش لسر خم كم شاكرني خم أنا ونظرية كش معنى أخلاق بريتيا لو كلا قال أوان ترى شاك بيا أو بيوت أويتر سنتري لا تيوريا أويتر سنتري كا إس زوري كلا فلسفة كان هن هم لقطاب خاني قاري كشوري يعني ألمانيا وفرنسا هم لقطاب خاني أنجلو سكسوني باور يعني بم تيوريا هي بشرية تيج بروار وا جوري كلا أخلاقي فلسفة أخلاقي تعز لقطاب خاني كي تعز در كتو رجاي كي تعز در كتو بناي أخلاقي شفقت يعني أخلاق بريتي بلوي كتو مرحمة ذهبية بس زيد ذهبية بو أوايتر فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك إنسان خوي سنتر نبي أوايتر سنتر بي جا تنهار أو نا أوايتر سنتر بي بلا بيتر سنجر أو بلكو أبي أو أوايتر سنتر بونا كاريغري هبي رزقار بوني تيابي بو أوايتر اینجا ده جمعریگ لحوریتی کاریگر یا اویتر سنتری کاریگر باسکا کاملا پول دیاری که امان کاریگر این حوریتی کاریگر یعنی هیل سر کاملگا یکی لوانی که دیاری که اله سیاسیه که بریارکی بتا مای اوی که کاملگا رزگار بی اوان اینتر رزگار بن یعنی او بشه لحوریتی کاریگر لفلسفه اخلاق دعنه کاتی خویم نم او کتابی اینم بینی اوی پیترسن گرم بینی متوا ما او بو که پیامبری خواه کرد دیتی سیاست و اخلاق نه اوی من اخلاقی بم لسیاستا بلکه اخلاق لی مخوازه سیاسی بم بو اوی کاریگری مه بر لجانی اوی ترا کاریگری کی ارینی اوی ترسن تری کاریگر لبرو ام بابته بابته کی هروا ساده نیه ایسه لناو اما بازاری بو بابته اوی که خب بتا سیاسی و سیاسی بون و سیاست بلن سیاسی کان خب خوشی نا اینو نفرتی علیه کنو چی علیه کنو ام دخی اما تیک او تو خطه اوی نا دیوکه تریشی هی لراسیا دیوکه تریشی هی لبرو سیاست وکو بابته کی اخلاقی وکو یکی لکای کانی اخلاق لراسیا چکو عدالت سنتر لناو سیاست او عدالتی جی کلا چم که اخلاقی کان لراسیا من بو خوشم که گرینگیم با عدالت داره هلو روان جوه بو یعنی گرینگیم با سیاست داره هلو روان جه عدالت او بوه یعنی هنر خوام من بخوام هیچ کاتی نمیسوه مکسی سیاسی بالام او تا جناب تلزان عمری که خریک عدالت من لسر عدالت ایشه که مهم همیشه یعنی همیشه بشه لذینی من پیوندی با هنر وه با عدالت وه عرضم کردن پیغمبری خوا اکریب لین یعنی لم دیده و که او پروژه مرحمتی پی بوا او پیغمبراتی پی بوا بلام ام مرحمتا پیغمبر هل زو او حکمت قولی بو دروز بوا که اما لرگی ده صلات و لانی کم پارزگاری لیکرد پیواندی نوان سیاست و پیغمبراتی
سروش اله پیغمبر ده صلات ویزوا ده صلات ویزوا بلان بو اما طبعا عزم کردن ایمه ناتو این امرو حقی ام بابتا بین بلان هول ایم لخزمتانا باسی مسئله کب کم دلیلی سروش بو ام مسئله چیه دلیلی اوی پیشوا که لسر اینو عزم کردن حق اعتباری کان و حق تحقیقی کان حق اعتباری کان اما پیش گریمانی سروشا حق اعتباری کان بکو مکه انتیایا پیمان الله واب کو مکه سیاست ده صلات بمعنی که ایسا باسی که لای سروش ده صلاتیش اوی تیایا کسی سیاسی با کاملگا آله واب کن وام کن با خوی آله واب کو وام که کروکی سیاست واب کو وام که اعتباریاتا یعنی با کو مکی تیره باشه اما اعتباریاتا یکی که یابلن بشه کی گوری پروژه پیغمبراتی پیغمبری اسلام درود و سلامی خواهی لسر بیت بشه کی گوری پیغمبراتی پیغمبری خواهی حتی کپرسیاری لیکن درباره اوی که باشه اگر پیغمبری خوا اله با خلکی و تو واب که وام کن یعنی ده صلاتی ویست و بگریت از پیناو پیغمبر آیتی که ایتر جوازی او چیه لگل سیاسی کانی تر پرسیار لدکنو سروشه کردن بابتا اله پیغمبری خوا درود و سلامی خواهی لسر به بکومکی کردوه اگر بکومکی نکرده دوشت بزمانی حالی سروژه گرمه دوشت روینه اده یکم بشی پیغمبراتی پیغمبر نو پیغمبراتی که او نبو بو او قصه لخزمت انا رون کم اگر ایسا من بیام تفسیری که علمی با قرآن کم تفسيرك علمي بالقرآن كم؟ بقولك تفسيرك فلسفي بالقرآن إيش كم؟ بقولك طبعاً كردوتي. آخر تفسير الميزان تفسيرك فلسفية بالقرآن بيوس. إذا تفسير زورة تفسير علمي بالقرآن كم؟ أجر من هم آيات كان القرآن لرجعي زان استأذن يكانه ولا رجعي علمه والتفسير كم بشي قرآن كامه؟ بشي قرآن نامن توه. شکه اوی کم مرکزه، اوی کس انتله و تفسیره که علم که، و پیت یاری آکان اولی که با، باشه قرآن خوی نامه تو. اگر بیتو من تفسیری که فلسفی با قرآن کم، و کوی که تبع طبعی کردویتی، ات باشه قرآن با خوی نامه تو. تنها یک شد میان تو لحدو جور داد تفسیر که اوی بلم قرآن علمی تیاره، بلم قرآن فلسفی شتیاره. گیدا قرآن خوی با خوی ماهیتی خوی لذت سعی. دکتر سروش باور روایه ببین هنر ناوی ام بابتها بشی تایبتی پیغمبری خواهد ناو قرآن نامینه. اکریش تا قرآنی که هم بشتی تر تحلیل بکنن. لبر او بابتا که علی رای بشی پیغمبراتی پیغمبری خوا. طبعا ما اینه که ل پرسیاره که درباره مسیح اکری. اگر مسیح شته کی پیه بلغ غیری مسیح شاده سکوی لنا عمرو وایتی اده سکوی ای زحمنه بشی مسیح لکیه اره بشی پیغمبراتی پیغمبری خو علم حقت اعتبار یعنی لم بکو مکای که بکو ملگی فرموه لرگی شریعت که ولرگی قرآن که ولرگی وحی که واب کن و مکن شما در انجامی زور گوری لکه تو آم صریح آم قصه در انجامی اجگار گوری دروس به تنانت تنها لمحقت اعتباریانه لمحقت اعتباریانه که پیغمبر فرمودی باشون کوتوانی بلکه با خوی پیششون کوتوانی لکسر خوی تونتر دستور خوی تونتر که به واب که تو آنکه تو واب که تو آنکه همون منا هنرشده ای و پیغمبری خواه واجب بود و صحابه واد نبوده دستور پیغمبری خواه تونتر بوده. ام بکوه مکانه یعنی دستور پیغمبری خواه زیادتر بوده وق عزم کردند بشه پیغمبراتی پیغمبر علی راه. اجنا اکریش تا که اینتر لغیر قرآن شابونی هم حتی باس قیامت اکری ل انجیل آنها باس کرده. مشکلی تر باست راه نکبوش وی که لکرآن تمن متابت بدی قرآن خویه و بالام اما تابت به پیغمبری خواه. ام دعوای کنانی پیغمبری خواه تابت به پیغمبری خواه. بالکو آلیرش عه. تئوریایی که من هیچ معرفت ناسیا بنامی تئوریای انسجام گنجایی ل معرفت ناسیا باس من کرد. یعنی
فکر دجاتی لنوان بشکانیا نبه اله شوین کتیایا ایم پیغمبراتی پیغمبری خواب کشف کینو و خلکی بسلمینین که اما پیغمبری خواه و تایبت مندی خواه هی اما یک ایسا ارزن کردنو و ابه لیرش عبی سلمینی که انسجام هی لبینی پیغمبراتی که پیغمبری خواه یعنی دعوائی که پیغمبری خواه عکس نهی تو لگل دعوائی که تریا پروژه کی اعتباری گوره پروژه کی اخلاقی یاسایی زمانی گوره پیغمبراتی پیغمبری خواه جا ام قصه زور گرنگه باش او همو گرنگی دکتور سروش بو ام مسئله ادا که وطمان او در انجام کهیتی که دکتور سروش باوری وای لم مسئله حقیقت اعتباری کانی پیغمبری خوا زور گرنگه اگر امرو لم تیوریتن ها بس او خالو کم که ایسا خزمتان عزیز کم بسم باشا اگر تنها علی رای اعتباریاتی پیغمبری خواه یعنی دعوی کردنو نکردنکانی پیغمبری خواه لحقیقت حقیقی کانو و نگیران لحقیقت حقیقی کانو و نگیران لناو عرفی عدب و نگیران اگر لعرفی عدب و نگیران باشی پیغمبری تی عدب باشه؟ لناو کلتوری او زمانه و نگیران حق اعتباری کانی پیغمبری خواه تنانه لدین کانی پیشتری شوه نگیران چونکه همه امتک منهاج خوی هوا شرعو منهاجی تایبتی خوی هوا با تعبیر قرآنی اله حق اعتباری کان با پشبسن با هنه با خالی هیوم کجای پیشو عزم کردن که حقائق اعتباری ناکره پشب حقائق حقیقی ببسن یعنی بکومکا ناکره تنها پشب واقع بسته لواقع کولی گری که داوای چیه که تو چی ناکره ابه گنجایی که لنوان بکومکا لگل واقع آبونی هبه لنوان حقیقه اعتباری کان آبونی هبه بلام سروش یک لو کسانی که بابوچونی من ام قصه کسا عرسکم عرسانکم بایی اویا ایما رک دم حاضری ده هاتو لسن او برون بلام ناچاری ناتوانی با کلتی ام رو تیوریا که لخزمت انا عرسکم اگنا هر خودی آمه لسن روشنی یک کلسی سر بخوی اویل راسیا سروش باور روایا حقائق اعتباری پیغمبری خواه بپش بسن ببنما گشتیا که حقائق اعتباری پیغمبری خواه حقائق اعتباری تایبت با پیغمبرات یکل حقائق حقیقه وی نگرتو جامع اساس فلسفی فکریه که چیه و عرضم کردن یک کورسی سر بخواه اول راسیه اتوانم بلیم مناقشه که اجگار گورج لنوان سروش و نیارکانی لسن امخاله با نمونه یکی لخوندکارکانی لراسی خوندکاری که زیرکیشی مشهوره که لوردکاری لوجیکیه حتی یکی مقابله که اله من امرو ایشه که سختم هیه چون که ام کسا ما بسم آرژنراقی لوانه ناصراوه که لوردکاری لوجیکیه زور ورده و که من اترسم نوی بخابله که براسی یکی از سرکیترین جیوازی کانی دکتر سروش لگو آرش نراقی خوندکاری خویا که خوندکاری بوا لم خواه لپیوندی نوان حقایق اعتباری و حقایق حقیقی ها یکی تر لجیوازی کان او باور روایه سروش لناو پروژه اصلاح دینیا کار ناکا یعنی پش بس عقلی سنتی بسه پش بلکو ایوه جاری که تر دای برنجه توا خوی اوانیه آرژ ناقیوانیه او باوری او لمن کسی که سنتی انتقادیم باورم با عقل که اسلامی شهرستانتی اسلامی هی بلان برخنوه او که خوش من باورم پیتی لراسیه آلم دو خاله ها بلان دیه که لو خاله سای که یعنی که توانی پروژی آرژ ناقی لگل دکر سرژیه بتا ولو یک عیسی عرضم کردن لا اعتباری کانا باش هشتا هر تیوری ام مسئله ازانم لخزمت انا هشتا تیوری بلان با اوورد ولدگلی ارم با اوی اصلی مسئله کتان با درکه سکن عبدالکریم سروش سری چی که علم مسئله؟ سری اوه که محمد درود و سلامی خواهی لسر به شتکی نویه ناوه تناوه امشتا نویه نانه ناوه هر اوانی شتکی نویه ناوه تناوه بلکو بمهنانی امشتا نویه که بریتی لإسلام، بریتی لقرآن، بریتی لوحیکی شهرستانی تکی نویه درست کردو شهرستانیت یکی گوره ای درست کردوه
شارستانی تک به معنای گشتی شارستانی لراسیا که پیوته شارستانی تی اسلامی الیرای رسنایتی با شارستانی تی اسلامی گره تا دکتر سروش بشوین اوه ام شارستانی تا با عرفانه که و با فلسفه که و با فقه که و با شریعته که و با همون بشک با هنره که گره تا الی رای باور ریوایه بد کجا تلم خالبه دکتر سروش باور ریوایه ام شارستانیت اسلام بلکه پیغمبریتی که پیغمبری خواه کسر شارستانیت ببیم اعتباریت نکرده ببیم دعوانویانی پیغمبری خواه نکرده اگر به هاتایا اوی پیغمبری خواه شارستانیتی لسر دامزراند شارستانیتی اسلامی لسر دامزراند بتواوتی نوی نبونه یعنی دعواکانی پیغمبری خواه بتواوتی نوی نبونه ایده شارستانیت اکمان نبو دین اکمان نبو اصلا بنای دین اسلام ها زور گرنگه بباچونی من رخ نگرکانی با قولیه تواو حضوی ام مسئله هن نکردو هرچن اماجم به هنکیان دا تواو دم تیاری آیا اوه پیغمبری خواه لرگی دعواکانی و ام دعوایانه دعوایانه کی اخلاقین دعوایانه کی یاساین بلکو دعوایانه کی بان اخلاقی بان یاساین لسری اخلاق و یاساون بو اوه که میتا اخلاق و میتا یاسان بو اوه دوائی اخلاق و یاسای لسر دروز بید که زور گرنگه اوه امش خوی با خوی ام امی که کامل پرنسیب پیغمبری اسلام هنویتی ناو طبعا پیواندی با کسایتی پیغمبری خواه و هیو که اخیر پیغمبر و پیواندی با وحی شوه هی و همو شهرستانی تکانه که سرچاوه کی روحی سرچاوه کی وحیانه ان همه ام سرچاوه ام حضار اسلامیش که باو گوله در کوتوکا یو کاله ابه مروفایتی شانازی پیواب کال راسیه اگر شهرستانی اسلامی نبوایه اوه مروفایتی شتیکی گوله لدفزده چو شتیکی کم ابو جا سروش لشونی کش در باره مسیحیت حالا بطا باتی همسی سرطای صدای سرطای مسیحیت که اوازان اوانی که اگر حالا تاریخ مسیحیت به اوانی که باورن به حضرت مسیح بود زورتر لحی نکانه بشاراوی دینی مسیحیتی هم بلاوه کرده و لناو خوی عنا لناو خلقیه یعنی بلین بنهینی اجیان سی صده تقریبا ام سی صده که لجر خانه بون ایسر لروما و لو شونانه هم شونکانی ماوا اصالکانی ماوا که لجر زوینکان اجیان سروش آله اگر ام سی صده مسیحیت نبوه لروی دینیه و لروی فلسفه دینه و لروی بابت دینیه کانه و تاریخ ادیانه و بشریت شکی کمه بو لراسیا اگر ام شارستانیت اسلامش نبوه که بو او اعتباریات اگر تو که پیغمبری خواه دایناوه یا بلین لشریعته که او هاتو تخواره و ام شارستان بشریت شتیکی کم ابو راسی بلکو شتیکی گوری کم ابو یعنی ام شارستانیت دروز نبوه عظیمی پیغمبری خواه علی راه راستا خونکانی بابا چونی او وحیه که پشگیری ام بابته کسایتی پیغمبری خواه پشگیری ام بابته بلا ام لراسی ابون بشارستانیتی لرگه ام اعتباریتان او حتی الان اگر بابت که اوه پیغمبری اسلام همو دینه که پیغمبری اسلام نماویه که جمعه کما نموده زمانه که کما لکاته که کما همو روشگاری او زمانه گرتوا بو با دینه که جیهانی لقوناق ماویه که کمی دوی وفاد پیغمبری خواه ده خواه الان خواه هلاکو جوابوه جنگیزی جوابوه توانی همو او بگره آخر علیه سر کن جوازی محمد لگل جنگیزا او با راس جنگیزش قانونی دانه خب قانونی دانه او خلق یعنو اینه کن ولی هم او نی توانی شهرستانیت درس که او نه شهرستانیت که توانی او بلا هم پیغمبری خواه گوری که علیه او شهرستانیتی درس کرد علیه اما خواهی که گرنگه با پیدا صلات اما نکره اصلا دا صلات یعنی او اعتباریاتن در صلات تنها هیزه که درکی نیست چیم شیخ خلقو بجه بلکو جوریک لعتباریاتی تازه به نتناوات کومن پرنسیبی اخلاقی سرو اخلاقی بلکو سرو یاسایی به نتناوات قدوائی یاساکانی دواتر او فقه دولومنه لسر او یا او رسان بجز به بلکو اخلاقیاتی دواتر لسر اوان دروز بن ببید در صلات دمان نرکرا و علیه پیغمبری خواب آگاه بو بمیشه خوی
حل ما كوي زاني حتى أول روايتك إيسا هنا خوكي تندرو بكاري أن أنك هرشاكا بالزبح ولو هي وكاتي بوسي أنا بوسي يعني بري وخبر قبلي زالة بوسي يعني حل ما كوا إيشي لسر أول كلو بروجة كشي أعمى بولا راسيا أكري همو شارستانيتك أخلاقي تايبتي خويه بي قانوني تايبتي خويه بي من تقريبا بحساب يوكي خيودنا كم لبواري ياسا و بحساب سفوري أكاديمية كم لبواري أخوان باش لما وتتيه قم يعني إسا ممتن شريعتي عالمي ما نيلي ياسا يكن شريعتي إسلامية طبعا اعتبارياتي صاروخي خويه من أمهي قول قولي صاروخي خويه بيغمان إسلام أماني كتو أما يعني قرنجدان ودى صلاة قرنجدان بدى صلاة لبرو بيغمري خواه ياسع دعنر بوا فعلا مشرع بوا نحن دى صلاة دعنر بوا بلكو أخلاق دعنر بوا زور قرنجا ألي رأي كواتا أخلاق حقيقتك حقيقي مية لواقع كشف كريه بلكو حقتك اعتبارية لدور رجوع دارة يا كاريزما يك دعانة شتانة كلا دعابة أخلاق وشون كتواني وكوي بيعملي خواكردي يا لرجي اتفاق عقلاء وعقل كانوا دعانة على بيعملي خوابو داناني اعتبارياتي ناو شريعت هر دور رجع كي بكارينا رجعي كميان كوحيك بوكوي أهو كاريزماي بوني بيعملاتي كي بيعملي خوا خوي باشا باشا كيلا اخلاقيات ويا ساكاني او باشا كيشي او كبي الين وامر بالعرف حسابو عرف كردن حسابو او يلوبش او اشتكيشي تاو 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 غريب نبوبه باواني لدوري وريابون اجنا تاو تاو غريب وعلي تيني اجيشتن ما في عقل اواني جيوت اما مو باساس تاع مزال نشا سنت اسلامي اما فقه اسلامي درس كرت أماش أخلاقياتي إسلامي شي درس كرت بوكو أول لبر أو باور رواية كلاو بيجا نوم رواياتي بس عدالة بوني هبو بلا مصداق يعني نموني عدالة أو يكا بيغمبري خواهوتي وكو يشكا بيوالي لو بيجا بو تايبت من ديك دروز بو عدالتي إسلامي شتيك لناو أمشا لسانتا حكمتي عملي كأكاد أخلاق وسياسة وياسة أم بابتاني كباس ما نكرت باشا وكامرو برا برا بوتا علومي إنساني أما تايبت من دي إن أنا وشار سنت إسلامي أحي بابتك تنها معرفة نية أكنا وغلن ابن سينا تلبكي بيقول وتي توهم معرفة شون الإعلامي بيغبله بابتك حقا تحقيقا نية زانين ونزانين نية كبيغمري خوان راسي حكيم بولا روشاوة بلان بابتك لاعتبارياته بكا كاني كومالي بكومكي كرت كردي بأحساس حتى عقيدش قولوا لا إله إلا الله تفلحوا بلا لا إله إلا الله تنسركم تومن يعني بودا مزراني هوي إسلامي تنها اكتفاية كبوين لوي بلان لا إله إلا الله دبر أويك ذكر سنوش باور رواية بيغمبري خواد دعواي إيماني لو أنا كرت كشتكي ناوكي ودعواي إسلامي شلية كردن إسلام يعني دركي يعني دروس كنش شناسك دروس كنش شانسانتك قدرة ده صلاة إسلام أعمى عبد الكريم السروش باور رواية كبيغمبري خواد آقاب وبم إشي خوي بل آقاب وبم كباش يقول بيغمبر عادي كي حال بمشتو أني على بيك بخا معجيزة كيك ابن خلدن باسك خا أم قصيك إيسا عرزم كردن أم إيسا عرزم كردن دكتور سروج لو بيشيش أيود لراسيا لما كسيبريش إسرائيلي كتبو لن بابتا لو بيشيش أيود يعني لو بيش أم تيوريا من أولندك بدولاشن إيشاكاني مكردبه أيود بلام أوصى دوم قناغي لكرجع كردوا تو قناغي لكرجع كردوا قناغي بودينا كان قناغي تأسيس لغا قناغي تمكين قناغي دامزراندن لغا قناغي بلاوبونوا لو پیش ایشی لسر ام بابتا اکرت لسر ام بابتا اکرت بلام ایود پیغمبری خوا ام بابتانی هبو یا سای دانا حقوقی دانا اخلاقی دانا
وەکو کاریزمایەك با بە زمانی ئێمەی مسلمان بڵێن وەکو پێغەمبەرێک، بەڵام بۆ ئەوەی بوو دینەکەی تەئسیز بێ، شارستانیەتەکە تەئسیز بێ، ئەمە بۆ مەرحەلەکانی دواتر نەبوو. بۆیە پێغەمبەری خوا حکمی تایبەت بەخۆشی هەبوو بۆن منە ئەو بۆی هەبوو چەند ژن بێنێ، پێویستی بەوە بوو، نەک لەبەر جنس، کە پێغەمبەری خوا کەسێکی ئاواهی نەبووە بە دڵنیاییەوە. یعنی مەرحەلەی تەئسیز ئەوەی ئەخواست، ئەحکامی تایبەتی هەبوو بۆ ئەو مەرحەلەی خۆی، یعنی ئەو ئەیتوانی بە خەڵکی نی بە فەرمانێکی ئەو خەڵک بکوژێ. بۆ من بۆ قۆناکانی دواتن بۆ هیچ کەس نیشتیوە، ئەڵێ ئەگەر ئێمە باوەڕمان ئەمە ئەدگەرسش داێنێ ویلایە دامەزرا فەرمانکردنێک بە دانانی یاسا، فەرمانکردن بە دانانی ئەخلاقێک کە بۆیە کەمجار بێ بکرێ. ئەڵێ ئەمە تەنها بۆ پێغەمبەرە، لە پێغەمبەریش کۆتایی هاتووە، ختمی نبوو لای ئەلگەریسوژیاری ئەوە. ئەڵێ هیچ کەسێکی تر بۆی نییە دوای پێغەمبەری خوا بڵێ من شەریعەتێک دروستەکەم، من بە فەرمانی من هەر کەس بێ، هەتا ڕەدی نەزەری ویلایە فەقیهاتەوە بە مەیاتەوە. ئەڵێ ئەمانەی کە بانگەشەی نەزەرەیە یا نەزەریەکانی ویلایە فەقیهاکەن، ئەڵێ ئەو بانگەشەی پێغەمبەرایەتیەکەن، شتێکی ئەڵێ ئێمە شتێکی تازە ئەڵێ کە لەو پێش نەبووە، ئەڵێ ئەو تەنها بۆ پێغەمبەری خوا بووە. ئەڵێ ئەوەی کە داعش و ئەوانە تتڕەوەکان کردوێن هەسن ئەوان داوای فتوای منیان نەکردووە، بەڵام ئەوە ئیشی پێغەمبەرایەتی کە داوان فەرمانەکان خەڵکی بکوژن و چی بکەن و چی بکەن و چی بکەن و ئەوانە، ئەوە تەنها بۆ پێغەمبەر بوو، بۆ مەرحەلەی تەئسیس. لەو پێش وایەەوە دکتۆر سروش لە مەرحەلەی تەئسیسا بۆ ئەوەی ئەم شارستانیەدا مەزێ دوایی ئەوەی تر دروسە بێ تەمکینە بێ بڵاو بێتە لەسەر ئەو بینان بێت، ئەساسی پێغەمبەرایەتی ئەمەیە. ئەبینن کە یعنی کەواتە ناو پێشیش ئاماژەی من باوەتە داوە، بەس دەوێ ئەمەی تایبەت دەکرد بە مەرحەلەی تەئسیسەوە، یعنی قۆناغی تەئسیس و تەمکینی لێکتر جیا کردەوە. تەمانە منە فکری غێری سروشیا بوونی هەیە، بۆن منە فکری خوانیەوە بوونی هەیە، ئەوەی کە ئاگاداری این بێ وەکڵێ فکری خوان مسلمین بێ، برانی مسلمان بێ، هینە ئەزانێ کە دوو مەرحەلەیە، یعنی لە پێشا دروستکردنی پێوەر و هین و ئەوانە کۆمەلگە و دوای ئەوە ئیتر بڵاوبوونەوە لە قۆناغی دواتر مەرحەلەی تەمکین دەستێکە. ئەسڵ فکری سێت قوتب یەکی لە بنەمەکانی ئەمەیە، یەکی لە بنەمەکانی سێت قوتب ئەمەیە. بەڵام ئەوەی کە سروشی ئەڵێ ئەمە تایبەتە بە پێغەمبەری خواوە، پێغەمبەری خوا ئیقتیدارگەرا بووە. جا فارسیکارمان زۆر بەڵام ئیقتیدارگەرا یان دە ساڵ ویست، ئەڵێ من ئەسم دە ساڵ ویستی ئەمەیە. بۆیە ئەخلاقیاتی تایبەت بە حەزاری ئیسلامی هەیە، قانونی تایبەت بە حەزاری ئیسلامی هەیە، باوکو فەلسەفەی تایبەت بە حەزاری ئیسلامی هەیە، بکەومەکانی حەزاری ئیسلامی جیاوازن، هونەری حەزاری ئیسلامی هەیە. ئەم قسەیە کە دکتۆر سروش ئیکا هەرەمان قسە ڕاستیا فەیلسوف پیرە فەیلسوفی ئەخلاقیش مەکەنتایریش ئیکا دوای پێشوی ئاماژەیەکم پێدا. مەکەنتایریش باوەڕی وایە هەموو شارستانیەتێک ئەخلاقیاتی تایبەت بە خۆی هەیە، شارستانیەتی مەسیحی، شارستانیەتی مسلمان، شارستانیەتی یۆنانی، هەتا سنەتگەلاکان ئەڵەن دینەکان، یعنی سەر مەسەن کەسێکی کۆ سەید حسێن نەسڵ یا فریتی پشتوان باوەڕی وایە ئەسڵ دینی فرعونەکانیش دینێکی گەورە بووە، بکەومەکەی تایبەت بە خۆی هەبووە. ئەوە دوایی لە سەدەمی انحطاط یایە کە واز لە تەوحید دێنێت و دوایی ئەوە بێک باسی حەزەتی موسا حەزەتی یوسف ئێمە خوێنینەوە، ئەگینا لە سەردەمی خۆیە ئەم دینە بکەومەکەی تایبەت یا بڵێن ئەو شارستانیە بکەومەکەی تایبەت بە خۆی هەبووە، ئەخلاقی تایبەت بە خۆی هەبووە، قانونی تایبەت بە خۆی هەبووە، کە پرەنسیپە قوڵەکانی ناو شارستانیەت هاتووتە دەرەوە. حەزەکەم ئەستان کە مەمە ئێستا لە ناو مەعریفەت ناسیشا ڕێنێکی قوڵی هەیە، نەکە لە سەدەمی تازە، لە سەدەمی کۆنیشا. بۆیە ئەرستۆ لە یەکی لە ژنەکانی قسەیەکی جوانەکە ئەڵێ دلیلێکی زەعیف لە ناو سنەتێکە، لە ناو شارستانیەتێکە، لە دلیلێکی بە قوت باشترەکە شعیری دەبێ، ڕیشەی دەبێ، چکە شارستانیەت ژیانی خۆی هەیە. سروش ئەزانێت چی ئەڵێ، ئەزانێت لە کێوە ئەم باوەتە ئەڵێ، یعنی ئەوانەی ئەیان وازان ئیسلام دینێکی بەدەوی بوو بۆ ئاسانی کە هاتووە بە ئاسانیش دەکرێتە دەرەوە، نازانیوە ئەمە دینێکی قۆڵی تایە. حەتام بە غەربیش ئەڵێ ئەوە ئەبێ لەگەڵ ئەم شارستانێتا لە گفتوگوا بن، بەتەمام بن بە ئیعلان بیشێن و دینێکی تری پیشان بن و سوکی کەن و ڕسوای کەن بە کاریکاتێر لە شوێنی ترا باسیەکە باشە بە کاریکاتێرکردن بە پێغەمبەری خوا ئەوە بکەن، ئەوە بابەتێکی ترە قوڵە، مەسەلەکە قوڵە. جا مەکەنتایر باوەڕی وایە، مەکەنتایر باوەڕی وایە کە
هەموو شارستانیتێک بۆ خۆی ئەخلاقیاتی خۆی هەیە، بەڵام ئەوە بە معنای نسبیەتگەرایی ڕێژەگەرایی ئەخلاقی نییە. یعنی ئەوە لای من بۆ نمونە مافی مرۆڤ ئەخلاقیاتی کۆمەڵگەی ڕۆژئاواییە، ئێمە مافی مرۆڤی تایبەتی خۆمان هەیە. ئەوان تەنها یەک ژنێن ژن زیاتر شتێکی نائەخلاقی، بەڵام لە ئێمە ئەتوانن چۆ ئەڵێ نا، شارستانیەتەکان ئەخلاقیاتی تایبەت بە خۆیانیان هەیە، بەڵام ئەکرێ شارستانیەتەکان بە یەکەوە گفتوگۆ بکەن بەرەو پێشچوون لە ناو مرۆڤایەتی بۆ ئێمەوە ڕووبات. کەواتە شارستانیەتی ئیسلامیش ئەخلاقیاتی، بەڵکو بان ئەخلاقیاتی تایبەتی خۆی هەیە، بەڵکو بان یاسای تایبەتی خۆیە لە ڕێگەی ئەم بان ئەخلاق و بان یاساییەوە ئەم شارستانیتە دامەزراوە. ئیتر سیستەمی حکمی تایبەت بەو شارستانیتەش دروست بووە. سیاسەتی ئیسلامیش هەیە، سیاسەتی شەرعیش هەیە، ئەم قسەیە تێگەن کەیدەکە چۆنە، بەڵام پەیوەندیش هەیە. ئەکرێ گفتوگۆ لەوان شارستانی ئیسلامی شارستانی مەسیحیە هەبێت، لەوان شارستانی ئیسلامی شارستانی بوزاییە هەبێت، لەوان شارستانی ئیسلامی شارستانی یۆنانیە هەبێت کە بووە کە بووە، بەڵام ئەمە معنای وان نییە کە ئەم شارستانیەتی ئیسلامیە تایبەتمەندی خۆی نییە، تایبەتمەندی خۆی نییە. کەواتە دە سەڵات بابەتێک پێگەیەکی گەورەی هەیە لە ناو شارستانێتی ئیسلامیە، بەڵکو لە ناو سنتەر لە شارستانی ئیسلامیە پێغەمبەرایەتی پێغەمبەرە، لە ناو پێغەمبەرایەتی پێغەمبەری خوا. شتێکی عەرەزی نەبووە هاتبێ بە سەرچی، یعنی پێغەمبەری خوا بە ناچاری سیاسەتی کردبێ، توش بوو بێ سیاسەت بکا، یعنی چۆتە مەدینە خەڵکەکە داوایان لێ کردبێ، یەهودیەکان داوایان لێ کردبێ کە ببێتە حەکەم لە بینیانە، ئەو سوخە زۆر داوایان کردبێ. نا هەر بەشێک بووە لە ماهیەتی پێغەمبەرایەتیەکەی. ئەمە تیۆریای بە کورتی تیۆریای دین و دەسەڵاتی دکرسروشە بە تایبەتی دینی ئیسلام. بە دەلیلی چین؟ نزیکەی چل دەلیل بۆم تیۆریای خۆیانێتەوە. ڕۆحی هەموو دەلیلەکانشی دیادەناسیانەیە، یعنی ئیتر لە حەدیسەکانی پێغەمبەری خوا، لە ئاهاتەکانی قورئان، لە ناو بۆچوونی زانایانی لەو پێشلای عارفەکان، لای فەلسفەکان، لای ئینەکان دەلیل بۆ تاڵی. ئەمە لە سەدەمی نوێە، ئەمە لە سەدەمی لیبرالیزمایە، ئەوم بۆتە جێگومانمان. ئەگینا لای هیچ کاوێکی گەوری ئەم شارستانیەتە ئەوە جێگومان نەبووە لەو پێش بە بۆچوونی دکرسووش. بە تایبەتی ئەگەر ئێمە بمانێت پۆلبەندی دەلیلەکانی بکەین، ئەتوانین پۆلبەندی بکەین بە سێ بەشەوە. ئەم پۆلبەندی دەمنەوەی زمانی دین، قانونی دینی شەریعەت لەگەڵ ئەخلاقی دینیە. بە بۆچوونی من دلیلەکانی دکتۆر سروش بۆ ئەم تیۆریای خۆی ئەم سێ جۆر دلیلەیە. زمانی دین ئەو ئەڵەیە زمانی قورئان زمانی خەشیەتە، زمانی دەسەڵاتە. هەرەوە نیە تەنها زمانی مەرحەمەت و محەممەد ڕسول الله و الذین ئامەنوا و الذین معه أشداء على الكفار رحماء بینهم أشداء على الكفار. زمانی قورئان زمانی سوڵتانە، جنودە، ولله جنود السماوات والأرض. زمانی خەشیەتە، ترس دروستکردنە. پێغەمبەری خوا فەرمی من سێ شتم پێبەخشاوە، یەکێک لەوە لە دووری مانگی ڕێوە خەڵک لێ مەترسێ. ئەڵێ زمانی قورئان ئەگەر سەیری کەی، ئەڵێ ئێمە لە ناو شارستانی ئیسلامیە خشوع و تەقوامان هەیە، خەشیەتمان هەیە لەگەڵ محبەتە. ئەڵێ زمانی قورئان زمانی خەشیەت لە سەری ئەزاوە، زمانی تەئسیسە. حەدیسەکانی پێغەمبەری خوا ئەوەی پێوە دیارە. کەواتە دا سەڵات ئەمێ بەشێ، ئەڵێ من ناڵێم مەرحەمەت و ڕەحم و بەزەیی و ئەوانە مهر لە ناو قورئانا بوونی نییە، محبەت یحبهمە یحبونەه لە ناو قورئانا نییە، بەڵام گوتاری زاڵی قورئان زمانی خەشیەتە. حتا ئەم خەشیەتە ئەبێتە شتێکی مەعنەوی بۆ دواتر ئیمامی غەزالی ئەوان تیۆرالیزەیەکەن، زهد لەوەوە هاتووە، ترس دەخوا، ترس ئەبێتە سنتەر ئەمە. ئەڵێ چی دکتۆر سروش؟ ئەڵێ زمانی تراسی ئێمە زمانێکی ڕاسیە، زمانێکی خاشەعانەیە، زمانێکی ملکەچیانەیە، زمانێکی مطیعیانەیە، زمانی ئەمە دەلیلێکی گەورەیتر. ئەڵێ ئەتوانین هەزاران دەلیل ئەمە دروستکەین بۆ ئەوەی کە ئەمە ئەوەی من ئێڵم وا دەرچێ. ئەڵێ من لام بەڵگە نەویست لە ڕاسیە. دووهەمیان ئەخلاق، ئەخلاقی ئیسلامی، ئەخلاقی پێغەمبەری خوا کە لە ڕاسیە شتی گەورە گەورەی کردووە بۆ نمونە گیانکێشان، ئەمر بە شەڕکردن،
چونه جهاد امانه که امانه بابتی گورن خود تو اگر لری روحیه این یعنی که یعنی علی پیمن اصلا جعل قصه جوانه که علی چی علی من ادوای امریکا امام بو کشف بو بم در پیغمبری خوشویز پیغمبری خوان بو زوتر بو هیبتی پیغمبری خوان دو زوتر بو چونکه حسن کردو او دسی بوشتی کی سامنے اکبر دواله میجو مروایت یا کم که زیت اسد کتب بیت کچه اوس کتب سیاسی کی اخلاقی بیت ده صلات ویز به بالام عادلانه معامله که ده صل لرگی ده صلات و قوت و لرگی قوت و شعرستانی تک درس که تعبت من دی خوی هبه آره نه او من امام پیکم نیه با پیغمبری خوا با او کم زورتر ریزی پیغمبری خوا ایله دوم درس کرد و آخر او لراسی با کسی که پروردگار لیبرال کرده او کم دکتر سروش و بانگشی دموکراسی کرد به ایسا ورچرخانه کی آوا و هشتی که گوره در راسیا زور ورچرخانه کی گوره جا زورتر حزر یا لوه یعنی الان اترسی اما نترسی تون رو کن اسفاده لیکن الان نا چونکه من اوان دوای فتوه من ناکن خوابان خلقی حسن بریناتو نبن صلیب یا نزانیو دوات پرز با ایوه بکن دوامی من الان ما تایبت پیغمبری خواه هیچ کسی بوینیه دوای او هیچ کسی بوینیه چون که بنمای امده صلاتی پیغمبری خواهد رجی حقت اعتباری که آنها ایجاد دست گرفتی دست خوی، آو یا سیدانا اخلاقی دانا و هر واحی نشی دانا و قله و عزم کرد زمانی که تایبتی شیه او، اما با پارسگاری کردن بوله پیام کهی، ایتر ایسا ایم تر صفاتانی پیام من نیه. هیچ کسی وای نیه ولی من رپر خاطریم پیام با پارسگاری کردن لی اسلام بد آواکر. پیغمبری خواهد کدی برای؟ لبر آوا دست صلادویستی بشه و لماهیتی پیغمبراتی پیغمبر. وقتی ازم کردن، آم باچونی نزدیک لباچونی مکان دایره. جا پیشگیریمانی هی، دلیلکی و اعتباریاته. دلیلکی و اعتباریاته که ازم کردن. پیوندی نوان اعتباریات و حقایق. حقائق حقيقية حقت اعتباري. ألي قد ممكن نبو لرجع حقت حقيقانا أعمد رزبت. لرجع شارستانتي عربية ولا رجع شارستانتي فارسية ولا رجع شارستانتي رومية ولا رجع دين كاني أو سردما كبوني أنا هبو. باشا نأكرا أم حضارة نوية أم بعض جولة لفكر بشرية ربع لروحي بشرية ربع لراسية. لپیوند بام بابا توش تکتان عرض کنم که لفلسف کان علی لهیت شونه کی دنیا سیاستی کی باج در نکوتوا گورانکایی سی گورانکایی کی سیاسی نبوا لپشتی او فکری کی تازه نبود نبوا حقیقیش نامه کاته فکر لناو کاملگا اپوکیتوا تر سیاستی جابوکیتوا حالا برای ودکی ساده ملتی خواهم که لنا ودکانه هنک ورد روشنبیری خواهم یا بلی روشنبیری خواهم هولی هر هولی فکریان دا راهندو که گواری آنها هست که جوری که سیاست حتی در دوباره سلیمانیا دروز بود بود یعنی با دموکراسی و مامات که آج نمای اصلا چی ریا سوچ باوری وای لپشتی همون گواران کاری کی سیاسی شرستانی تو اعتباریتی قوی وایه. ما بيع وانا عكرت ما بيع قرانا وما حط اعتباري انا هو بلا ما دليل كيتي بيش قريمانا كيتي بيش قريمانا كي او بابا رواية قرآن مروف ناسي قرآن يبكين لانا قرآن مروف ناسي بكين يكي اللي بيش قريمانا كاني ناسي ني مروف لان قرآن وبدقماني بلان بل مروف اگر مروف لي قري خوي بو خوي رقي خوي دوزتو رقي خوي نانوزتو تشي ظلالته به تشي ظلالته به بلکو خراب ویستی لنا عمر و کانه مبیم اعتباریت مانه فجوریه بل یورید الانسان لیفجر امامه فجور که اما پیشگیری مانه ام تئوریه میگه لپ پیشگیری مانه کانی اوه که قرآن که دین بدگمان برام بر بمروایتی اگر بیدن نسخهی من مکی اعمه کوانتا تئوریای قبض و بستی، با تئوریای دین و دستاتی دکتر سریج لسر آورد روز وع. بدگمانی برانبر بمرف. دلیل کشی اعتباریات علی فلسفه. طبعا
الیرا قوسی کم آه تقریبا وازار اون دیگه هولم دا با اینش فدرالی زنی من لشونی کی گرم اینو کار باهی و لطاقتی آه اینا که بله ما هولا دینی شکم من تاکن لاسیا اگر در قوسی کی نوا هنی ورتر لسرم تیوریای دکتر سروش اش پین لاسیا که من بخوام اما وای زور اش من لسر کردو استفاده من خالقی جزور کردو یعنی معادیم زور ولی مجانا هنیک باوری آنواع که با چونی من راستی شکن آشن بصراحة نه عنوتو بس من خوام استنباطم کردوه ام تیوریای دکتر سروش بسرا و با تیوریا کانی پشوتریا با تابتی تیوریای رؤیای رسولانه بو چون که اما لرخ نکان که گفتم یکی لو رخ نکان که گفتم لتیوریای رؤیای رسولانه بریتی بود وی که دکتر سروش بابت ناس سروشتی کان یا بین بابت بان سروشتی کانی و کو غیب و کو وحی اینت ناو سروشوا اینت ناو سروشتوا سروشتی آنکه هاوت من هموشتی کلو حادث انتیه مسبوق بمادت و مده هاوت من پیش گریم آنکه اوه کواتا ایما لناو سروشتا یعنی لویا لو تیوریای پیشوا ایما یکی لرخنکار گیت من گلی بیتن بی او بو کهوت من سروش زور سروشت گرائه سروشت گرائه حتی خون بدیوی کتری او سروشتا لکه یعتا لبیتن باس من کرد بشه کلم سروشتا آوت ما لرا اسوادی لنجلو آوانی ترکر دو لام مسلا. اگر وابه سروش گرایی لرا سنتر به بود در خصمی حقیقت کان نه دکتر سروش. آو کاتا حقیقت اعتباری کان به هیچ شوی پیوندیار با سروش توانیه. اما از این چقدر سروش آب کم مکانیه. تو زر صار خم سرچ بناسه واقع بناسه شعره کان بناسه اینا کان بناسه تنها وصی آو شعر واقع عدو دروس به گویش شاخه من هزار سال سری گویش من حالا آم بد ریگ گویش شاخه ایتر گویش چیپ که دعای چیم به لگویش لقسانیه لواک گویش شاخه لحقت حقانه حقت اعتباری کان دروس نامن بوی آبیس چاوی کی تر من هیا بو حقیقت اعتباری کان آو سر چاویش تنها بریتیه لسی بریتیه لپیم برایتی خواهد پیوندی با باشونه پیشوتری آهه. الی را یک مشکل درست شد. یک مشکل جوره فلسفی فکری کلم تئوریایی و تئوریای پیشوشا. اما کاتی خوب قصیه هم قربم تئوریایی. آویش آویه کواتا اخلاق بکوم که بونی درکینیه. ای چی؟ بونی کینه و کیه؟ آویه وقتی من خواب پرسی من اینه. آفاقی نیه، انفسیه مصداق خارجی نیه او قصه یعنی چی؟ یعنی حقیقت اعتباری کن نسبین بایه اکره حقیقت که اعتباری لشهرسانیت کشته بله لشهرسانیت که ترا جوری که تر به اخلاق لشوی دکا جوره به لشوی که ترا جوره به اما من باب براو چی؟ من باب براو رجعی بونی اخلاق نکه تنها رجعی بونی اخلاق باکو رجعی بونی کلتور کارش و نمودی آخر پیغمبراتی که پیغمبر شهر سالیت درس کرده، که واتش تکای نام شهر سالیت تایبتن بخواه و رجعین شرش تکای شهر سالیت که تیج به همان شیوه نمونه اوی که مثلاً رج که یعنی نظم که تنهایی خون بیت و رمانی قارمانانی باکور قبضم کرده با کلی جوی نجیب گیلانی عمالقه شمال که من تبری شان صالی از دو چیز رومانی نجیب گیلانی بر خود نوکاته جالب باسی او که مجموعه خلقی مسلمانش نه آفریقا بود دعوارون بود انگواز بود دین اسلام آرون ات خلقی او بهت پرسش تن زن خیلی اشتگانی آفریقا وانه ات قصیان بود که ببیانی چی شد ات نه ببیانی آجر کرینوا چون من مانعی از داره منطقه نزن ببیانی مانع کرینوا ات قصیان سر لگان رئیس خیال کانه کن طبعاً اگر فریس خیال که قناعت که ایت خیال کج مسلمانه، خیال کج یعنی ساکن ساکنی آن یا نظر هنا نظر پیتازه، یعنی پیانجوان آنها نظری که راستی مسلمانی شدن، بس ایتر کاش نه هر خیالی که ایت ساکنی آن باکن و خالق که پیلان راضی و پارشی آن با بردن چون ساکنی آن دکرم، آجر کنی آن دکر آنها دعایی ایت طبعاً اول خیال نظری آن آواه و عادتی آن وایه که شنی تایبته میوانی آنها و خوبه شتک دیوانه که تایبته با همو خیال که آن لب آفرتی شرم دانن. یعنی به شکل میوان داری، آن رز نمیوان آواه که چون خواردنی آنها یعنی جنیش آن منه. عفرتیشان منه.
طبعا اما انا مش مسلمان و اوش ما يواز بودي الاسلام كانوا انا انا اخر هو حرام اما نشتي وانا حكي انا مش بيان سيد اشكو بشينيه لنا ديتي اوان شو اشتيوا او اصلا وكوي هنا اهانه بايه ما اشتيوا قبولنا كان وكوي هي ما تقبلنا به انا شو انا اخر اما لدينا كمان ورقه بيدراونيه لا شريعتك هي ورقه بيدراونيه ريس خلا كان شان جاوا هل بالنصي هنا تقص قص قال لنا روما انك هي هذه كوابي حيوان كان لي وازاتر اما اللي جانا شيء اخر اوي خالك اي ما جواز الحيوان كان جواز دينك يا مفيال اي جواز انا نبي مكو حيوان كان من انا خالك اوي فعلا لا يزورك الاخيال كان حتى على لقط مكان يعني أنا يعني بشر لما ميوان داري ميوان بريتي ولا ويك قبلي خوان ما خزانة كشي بابا ميوان كي إيه ما رجع جرائي شيء كulture جاي إيه ما هو شن جوري يعني بيك نودي شيء أصلا تصوري لك يعني ها أجر وابي اعتباريات هيش بيوندي كيان بواقع ونبي بويا اعتباري كم وجيك جابت الاعتباري كم وجيك كتر كواتر رجع يبوني أخلاق الرادع بایا یکی لور خنده گورانی کلم تئوریای دکتر سروش گیری و تئوری پیشوتریش گیری او یکم دکتر سروش لا هنا لا اخلاق رجگرای جای پیشوش بنوتم راسیا ابو معنای کوان اون راسکن راسکن دکتر سروش علی من زوره نامو بردم زوره نامو بردم اعتباریاتی اسلامی اعتباریاتی پیغمبری خوا یا پیوندی نوان اعتباریات حقایقی اعتباری حقایقی حقی هر ویکه یومتی حقیقه یومتی ای ما هرگز لواقع حقت اعتباری کم کشف نکن الا ابی کسک بیله کارت پیوندیه که میاد نوان حقت اعتباری حقت حقیقه هر باید پیوسته کسی به بیت پیغمبر تایبت مندی خوی به ها تایبت مندی خوی به ولایه یعنی اعمه برای دکتر سروش ها حالا ولایه ولی حالا باورمون به پیغمبراتی پیغمبری خوا باورمون به ولایتی پیغمبری خوا باورمون به ولایتی پیغمبری خوا یعنی اوی که او فرمانی پیغمبری خوا کلوتی بجه بجه کی ام ولایتش تنها با پیغمبره والا ما کارزم کردن، اما امان باب بروشته کیتر، امان باب بروشته کیتر که حقت اعتباری کان کوانت نسبیم، آویک محمد هنایتی نسبت به فرهنگی اسلامی و پیغمبراتی پیغمبری خواهد جواز داد، آوی حضرت عیسی، آوی حضرت عیسی جواز داد، آوی بوزا جواز داد، آوی ترشال سنت کان هر کامی کان اعتباریاتی خوانه، کوانت ایم لرگی عقل معنوا. ناتوان اعتباريات كشف كين لرغي واقع ناتوان اعتباريات كشف كين الا ابي كاريزماي كي غورا بزماني ايمي ديني لفلسفه دينا الا ابي پیغمبرك بيدو اعتباريات دانه حتى هنيك باور يعني هني اعتباريات من عندنا منطقيشه لانه لوجيكا الان او اعتباريات هيك لانه لوجيكا هي هذا هني ملاي خوش من زاني خوش من كات خوي ملا خوينا وانا كان وانا يسنا ملا خوينا وانا كان كتب خوينا كان ترى زاد كاش تواي انت يعني الان هني اعتبارياتنا ولوجيك لبيغ مدان وين كده ما صنع صلي كلو شان اللي هي لو كسالك ما فرمي هذا شو كم ممكن يا اما رجعي كي ترماني بقول ما اعتبار يا دلنا ما بيجي وحي وانا بيت تكسيش جوا عليه وتم كيشك عليه راي كشكا اللي انا يا كاخلاق ابيتشتي نسبي جواز ابيت لان التويك ولا التويك كتر لا فرهنجك ولا فرهنجك كتر الشعر السانتيك ولا الشعر السانتيك كتر والله ما امقصي حقتك زور جرانا زور قرصه والله صبر الزخان زور قرصه ازانم اما شو انا كمان قرمه ومانوين بابتانا والله من الراسية اما اقلبي بس الشعر كان بتعبير القران كلها هذه ناقريه ما اتوانا آسان نیه، اما یکی از گورترین بیرکانی مروایتی که بیری لکر دو تا و فلسفه گورکان اینش آن اصل کرده و گوتم اصلا ما سرمایه دکتر کسی که دکتر سرجد لند آسانی پیغمبراتی لسرم اساسه، ولی من ام با متا آواهیه، آب و شویه،
اما وتم كواني بكينو لريغي امشوا ام قصل سر تشيكين قصل سر اورخناني كلام تيوريا يجي اقصى على سركين سكن لفلسفه اخلاقه لفلسفه اخلاقه لاني كم اما دو بان تيوريا مانه بان تيوريا يجي كيس عزم كذا باور يعني باور رواية أخلاق وكو حقتك اعتباري سياسة وكو حقتك اعتباري ياسا وكو حقتك اعتباري لدى واقع أو ناجي لجواز الواقع بس الواقع أسف ينهت بلا ما بيقون جابي اللي قال يا بلا ما لنا خوانية وقابيك آوي كتاب كيش لي كتاب كيش لشوين كو أم قابيك ولي تخواره أما بان تيوريا يكا لفلسفة أخلاقة لبرامبر أما هو بان تيوريا كي ترمان هي علينا حقيقة اعتبارية كان أما أنا بيانو ترى ليش جرى كان أي كيس عزم كده اليوم دكتور سلوش زورق لإسلامي كان يخومن حتى من أجر هنيج نبي يعني حتى كسي كوم صنع سلوش باور رواية كحقائق اعتبارية ما بلا رجع سمع ولا جرين لا رجع وحي ولا جرين لا رجع بصرة ولا رجع حقائق حقيقية وإما أزاني لواقع عاشي هي بلام شلون لقى او واقع ما ملقين يعني اعتبارياتك قبل رقي وحي وما بنت اها جاي بيشو عزم كذا اسفاد الدانش وازي شي دكتور سويش كذا دكتور ما صناص اما ما صدقها باشا دي اما بان تيوريا هيك لا برام برا تيوريا كمال بان تيوريا كي تمانه كي كمال وكله شابوليك طيفة للتيوريا لنا خويا جي كاتوا اوانيش بريتي للبيانوتي فلسفة اخلاقية رياليستا كان كباور انواع حقيقه اعتباريه كان بوني دركيان هي بوني دركيان هي بو اما سيناريو اللي قسمته انا رونا كما هاتن كاتمان درنغ بيبلم ايش مان بي بيلا راسه غرينغي شام مثلا سيناريو اللي قسمته انا عزكم تو اشيتا مالو من بخوم اون بيني ابيني منالك ملي بشيليك قلتو سيبرت سيبره تو وكو حقتي حقيقي ابيني منالك رودالك منالك مروفيكي بتشوك اجلكي غرتو تشقويكي نا ولا غدني وسيبره اما حقتي حقيقيه تو علي تشنشتيكي خراب بخوا زر خراب زر قيزونا باشا اميك تو علي خراب وقيزونا لنا اوروداوا هي يا لناوي إيه ما يألين خرابة؟ أجر بلين حقيقة اعتبارية كان جواز محقق حقيقة وكوي كدكتور سلوشو أوان وألين أو ألين نخير أو هي إيه ما يأيدن بس الأوردا أجينا خوي لأصلا باشو خراب زور خراب كإما بوردا وألين بو من إيش يوم من الله ألين زور خراب لنا أوردا كانية لنا أوريالانية لنا واقعانية أما حقائق اعتباري جواز لحقائق حقيقي كومالك لفيلسوفا كان باور عنوانية باور عنوانية حتى أجر منيش نبينم حتى أجر منيش بخرابي داننم هر خودي سربريني أو بشللان أو من الله خوي بو خوي لواقع كخرابة كواتب تشاقبون وخرابونيش بشيك لواقع لدروي يما كواتا إما اعتباري ناكين بواقع بو حقيقتك كان بوكو خوي بشيك لحقيقتك حركو چون سربرينك وكو روداوك بوني هي وك چون چقوك وكو رودا وكو امرازك بوني هي وك چون كاريم نالك بوني هي خراب بوني او كارش بوني هي اما انا بيانو لي فيلسوفا رياليستا كان سروش لو گروپي يكمل راسي عن تيوريا سرمایی گویی لسر او دانه ها حق اعتباری کن کاریزما کن دانن یا خود عقل کن ریگ کن عقل کنی بشریت ها لما پی عقلی زمان و عقلی هنی الان ام باشه یا خرابه اما شایستانی تکان دروسه که که خویا لواقع آنین بلکو بسر واقع اصفین لین اما پیغمبر کان بشی خویانیان هه موسی لپیغمبرات کی خو بشی کی هه عیسی لپیغمبرات کی خو بشی کی لرج اعتباریات کان محمد ایش بشی کی هه اما لراوا پلاو بونوی پیامکی پشت بد صلات بس د صلات کومل حقائق اعتباریه کومل حقائق اعتباریه باش
ئایا ئێمە لەم بابەتەیە سەر بە ریالیستەکان بین یا سەر بەڵێن ڕێژەگەرەکان بین. وەکەوەی کە دکتۆر سروش باوەڕی وایە. ئەلێرایە ئەوانەی کە ڕەخنە لە دکتۆر سروشە گرن لەم تیۆریا دوو بەشن. دوو بەشن. بەشێکیان باوەڕیان وایە، یان بڵین لەو کەسانن کە باوەڕیان وایە حەقائقی ئەتیباری بوونی سربەخۆی خۆیانیان هەیە. ئیشی پێغەمبەران تەنها ئەوەیە مرۆڤایەتی بیبخاتەوە کە ئاوا بن. پێغەمبەران هاتوون ئەخلاقی تازەیاندا نەمەزراندووە، پشتگیری ئەخلاقیاتیان کردووە، معەلمی ئەخلاق بوون، یانی خەڵکەکە خۆی بۆ خۆی کەشفیان کردو کامە باش و کامە خراپەیە. بەڵام لێیان تێک چووە ئەم ڕێنمونی کە دوون ئەمەیان کەن و ئەویان مەکەن، ئەگینا خۆی بۆ خۆی تەسیسی ئەخلاقی تازەی نەکردووە. پێغەمبەر ئەخلاقی تازە تائین نەکردووە. تەسیسی سیاسەتی تازەی نەکردووە. ئەگەر سیاسەتیشی کردووە لەبەر ناچاری کردوەتی، بە تووشهاتی کردوویەتی، یانی ئەگەر عەرەبەکان لەناو مەدیناوان نەبوونایەوە بێدەسەڵات نەبوونایە و مەلیکیان نەبوو ئاخرا، ئەڵێن عەبدوڵای کوڕی عوبەیدار نابووکە تاجیکانە سەروان نیان بلەو کاتە، یانی ئەگەر کێشەیەکی قانونیان بۆ دروست بووایە شتێکیان بۆ کەسێ نەبوو بگەڕێنەوە، ئەگەر پێغەمبەریش بۆ کاریزمایە گەورەیە ئێتی لە سەرداویان کرد بە حەکەم، یانی کاتە سیاسەتکردنی پێغەمبەری خوا سیاسەتکردنێکی وەک ئەڵێ بنەمایی نییە وەکەوەی دکتۆر سروش ئەڵێ. یانی بۆ پارێزگاریکردن لە پەیامەکە بەشێک بێ لە پەیامەکە، بەڵکو شتێک بووە لەو کاتە بۆ پارێزگاریکردن لە پەیامەکە واقعەکە وای خواستەوەکە سیاسەت بکە، کەواتە بەشێکی ئارەزی بووە. هەنێکیان وا ئەڵێن چونکە خۆیان هەیان بۆ ئەو بابەتە. یەک تەنانەت کەواتە یا ئەوە تا تەواو تەواو عەرەزی بووە، تەواو تەواو عەرەزی بووە، ئەسڵەن پێغەمبەری خوا حاکم نەبوو، بەکو حەکەم بووە لە بەینیانە. دەستوری مەدینە دەستوری حەکەم بوونە، نەک حاکم بوون. بۆ نمونە داودی فەیرەحی کە لە کۆرۆنا مرد، یەکی لە فەقیها سیاسی گەورەکان، یعنی گەورەترین مەوەسەی سیاسەت لە جامعە تەنانە داودی فەیرەحی بوو، خوا ئەفریکا داودی فەیرەحی ئەم ڕێیە هەیە. ئەڵێ پێغەمبەری خوا عەقدی لەگەڵ خەڵکەکە ئەکرد، حتا ئەو ناویانەی عەقدەکانی پێغەمبەری خوا ناوانێ عەقدە زیرەکەکان سمارت. هەنی هیچ شتێکی بەبێ عەقد ناکرد، حتا ئەگەر دەرچوایە لەناو شاریشا پرسی ڕای پێکردن چکە بەپێ عەقدەکە جۆڵایەوە، چکە ئەوان وتوبیانێ من لەناو شارە بەرگری دەکەین، بۆی نیان کاتە شوێنێکەکە لە عەقدەکە بووی نەبێت. کەواتە هەر پشتی پێغەمبەری خوا پشتی بۆ عەقدانە ئابەسکە لەو پێش بوونی هەموو بەناو عەرەبا بوونی هەموو، عەرەب جاهل نەبوون بۆ مەعنایە. ئەوانیش بڵێ ڕێککەوتنێکی سیاسی لە بینی تەقیخیڵەکان و نەکانی نەهەموو لە پێغەمبەری خوا ئەمەی تەوزیفە کرد، کەواتە عەرەزی بوو، عەرەزی بوو. تەنانەت ئەگەر پێویستیش بوو بێ فەرمانکا، فەرمانکا سیاسەت کا لە پێناو پارێزگاری اینەکەیە، ئەمە خۆڵێکی تریانەڵن لە پێناو پارێزگاری کردن لەم پەیامەکەیە فەرمانێکی نەکردووە کە تەواو غەریب بێ بە ئەوان، فەرمانێکی بەو شتە کە دووکە لە بینی ئەوانە هەبووە بە سیلەی ڕەحم و بە چی و بە پشتگیریکردنی یەکتر و باها، ئەوەی کە لە تعبیرەکانی لە حەدیسەکانە هاتووە دەربارەی سیاسەتی پێغەمبەری خوا. بێن بەو شتانم کە لەناو ئەوانە هەبووە، ئێتر شتێکی تەواو تاو تازەی نەهێناوە. حتا گە بەشێ بوو بێ سیاسەتیش بەشی بوو بێ لە وەحیەکەی، یانی سیاسەتکردن بە سیاسەتی ڕۆژ بەشێ بووە لە وەحیەکەی. ئێمەش ئەمڕۆ سیاسەتکردن بە سیاسەتی ڕۆژ بەشێکە لە دینەکەمان. ئەڵێ ئەمڕۆ دیموکراسی بەکارێنێکی گەنی ئەوانە هەنێک کەواتە بەم قسەیەوێ پێغەمبەری خوا لە ئەساسە دینی پێغەمبەری مەرحەمەت بووە، مەلحەمەکردنەکەی شەرکردنەکەی جیهانکردنەکەی ناچاری بووە، شەریان پێفرۆشتووە. هەموو تەفسیرەکانی مسلحەکانی سەدەی ڕابردی ئیسلامیەکان واڵن لە شێخەکانی ئەسەرەوە بیگرە، هەتا دواتر جیهادی پێغەمبەری خوا، جیهادی پێغەمبەری خوا جیهادی ڕەسەن نەبووە بۆ مانایە خەڵکیس ئەگەر دین باوەڕ بە دینەکەی نێنە بیان کوژێ. ئەوان لە پێشا هەوڵیاندا ئەم پەیامەکەی ئەو لەناو بەرن، ئەم دیفاعی کردووە، جیهادی پێغەمبەری خوا جیهادێکی دیفاعی بووە. ئەمە کۆمەڵێک لەو فەیلەسوف زانایانە کە ڕەخنە لەم تیۆریای دکتۆر سروش ناوێنن ئیسلامی ڕەحمانی. لە بەرامبەر ئەم تیۆریای دکتۆر سروش ناوێنن ئیسلامی سوڵتانی. کەواتە ئەساس لە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا ڕەحمەتە. ئەی ئەمە چی عەرەفە. من لە بیرمە لە هەشتاکانەوە کە دەستم کردەوە مطالعەکەم کەم یعنی ئەم خوێندەوە و لە ئەدەبیاتی دینی ئەم خوێندەوە، هەتا ئەو کاتەی کە وەکەڵێ بە خوێندنەوەی نەریتی و هەتا بە درس خوێندن و بە چ لە حجرە و چ لە دەروی حجرە لە عینەکان، ئەوەی کە ئیلقا ئەکرا بە من ئەمەیان بوو کە پێغەمبەری خوا
لە هەموو ئیشەکانی لە هەموو شەڕەکانی قەت مبادر نەبوو بە شەڕکردن. بەڵکو هەمیشە بەرگری کردو. یعنی گەورەترین تیۆرسێنی ئەم مەسەلەش یعنی کاک ناسر بوو شریتەکانی قیتال. هەموو ئەوە کەواتە شەڕی پێغەمبەری خوا بەهین بۆ ئەوە نەبووە کە دەسەڵاتی لە دەسەڵابێت هەر کەسێک بەرگری لە بکا ئەوە بکا ئەم بابەتانە. نا یعنی ئەگەر وای نەکردایە بە ئاشتی ئینەکان کردایە ناچاریان کردوە لە حەسڵ شمشێر هەڵگرێ. نا ئەوە خۆی هەڵیگرێت. بۆیە هەنێک لەو تیۆریان لەو ڕەخنەگرانی کە ڕەخنە دکتۆر سروش ئەگرن ئا لێرەوە ڕەخنی لێگرن ڕەخنی لێواگرن. وا هەموو ئەوەی کە دکتۆر سروژ و دلیلی هێناوەتەوە بۆ ئەوەی کە پێغەمبەری خوا دەسەڵات ویست بووە هەل لە زمانی خەشیەتی قورآن و لە زمانی چێوان قورآن و هەمووی بۆ نمونە دکتۆر محسن کەدیوەر وا بزانم نزیکەی لە چل شوێنە لە هەموو شوێنەکانە هەوڵیاوە ڕەدی باتەوە ڕەد دکتۆر سروژ باتەوە پێتر لە قسەی عالمە کۆنەکان لە قسەی عالمە تازەکان جا تەبعەن دکتۆر سروژ بەتابەتی لە بەسەری زمانی قورآنیە ئەڵێ ئێمە لە تەرجەمەکردنەکە ئەمەی قورآنمان بۆ تەخفیف بووە چونکە لە قورآنە باسی عەزاب هەیە. عەزاب لە قورآنە زۆر هاتووە. عەزاب بریتی نییە لە سزا. عەزاب ئازاردانە. ئین عەزابی لە شەدید. ئەڵێ تەواو تەواو زمانی قورآنی زمانێکی وەک ئەڵێ دەسەڵاتیانەیە ئەگەر بەبێ ئەمە مەرحەمەتەکەش سری ناکرد. ئەڵێ ئەمە کە دەرجەمەمان کردو داوادەوە سزا تەخفیف وار کردو. ئەڵێ پەیوەندی نێوان بەندە و خالق پەیوەندی بەندە و دەسەڵاتین سوڵتانە. ئەڵەتە ئەو بە ئەدەبەوە ئەوڵێ وە بەسێەوە نیە هەرگیز من ئەوە نەوتوان شەفەقەت لە قورآنانیە و ڕەحمەت بۆ پێغەمبەری خوانیە و با ئەسڵ مهمیەکە ئەلەویایە بەڵام دەسەڵات ویستیەکەی لە لووتکا بووە کەس یعنی جوەتی ئەوەی نەکردەوە بەرامبەری مانیە ڕێت لێی ترساوت. ئەمان دێن بەەوەی نەی عەزم کردن هەموو تەفسیری ئەوە هەموو ڕەد ئایانەوە هەمووی هەموو ڕدێنەوە کەواتە یەکێ لەو ڕخنانەی کە لەم تیۆریای دکتۆر سروشە گیرێ لە ڕێگەی پەیوەندی نێوان حەقەتە حەقیقی و حەقەتە ئەتیباریەکانەوەیە. ئەگەر ئێمە باوەڕمان وانە بێ حەقەتە ئەتیباریەکان لە واقیعا وەکو فاکت وەکو حەقیقەتی دەریکی بوونیان هەیە وەکو ئەو نمونەی کە هێنامانەوە لە سینۆریەکە خراپی سەربڕینی پشیلەکە هەر لە خودی ڕووداوەکایە. نە ئەوە من فەرزم کردبێ باشە ئەو کاتە بکڵی حەقەتە ئەتیباریەکان ڕێژەی دەرەچن. بۆیە یەکێ لەو ڕەخدانی کە لە دکتۆر سروشە گیری لەم تیۆریا و لە تیۆریەکانی پێشووتریشیە ئەڵێن دکتۆر سروش ڕێژەگەرایە لە ڕێگەی ئەمەشەوە وتمان بە دووشەوە ڕێگە جوابی ئەوە دەنەوە پەیوەندی بەم تیۆریە. یەکیان ئەوەیە پێغەمبەری خوا مامەڵەی لەگەڵ سیاسەتا کردووە وەکو حەقەتی ئەتیباری نەیکردووە یعنی بۆ ئەوە نەیکردووە شتێ فەرسکا بەسەر واقعا وەکو حەقەتی حەقیقی کردوویەتی ناچار بووە لە پێناو پەیامەکەی شەڕیان پێفرۆشتووە ئەوەی کردووە ئەگینا شتێکی نەهێناوەتە ناو سیاسەتی ئەو کاتەوە یا بە پێی سیاسەتی ئەو ڕۆژگارە لە فکری سیاسی ئەو ڕۆژگارە کە پێشتر بوونی نەبووبێت پێشتر بوونی نەبووێ هەروکو سیاسەتی عەلەوی لە ناو عەرەبەکان نابابووە چی لە ناو مرۆڤایەتیە بابووە لە ڕۆژگارە بە پێی بنەماکانی ئەو ڕۆژگارە سیاسەتی کردووە کەواتە ئەگەر ئێمە باوەڕمان بەوە بێ کە سیاسەت یا بڵێن ئەخلاق یاسا بەشێکن فاکتێکن لە دەرەوە خۆیان بۆ خۆیان بوویان هەیە نابێ بەم شەوەی دکتۆر سروش بیرکەینەوە کە بڵێن حەقەتە ئەتیباریەکان پەیوەندیان بە حەقەتە حەقیقانەوە نییە بەڵکو حەقەتە ئەتیباریەکان لە ناو حەقەتە حەقیقانە لە ناو حەقەتە حەقیقانە لێرەیە لە ڕاستیە من بۆ خۆم باوەڕم بە تیۆریایەکی مامناوەندە لە نێوان ئەم دوو تیۆریایە. نە ئەوە حەقەتە ئیعتیباریەکان بە تەواوەتی فاکتی دەرەکی بن پێغەمبەرایەتی پێغەمبەران درود و سلامی خۆیان لەسەر بێ و لەوانش پێغەمبەری خۆمان هیچ ئیزافەیەکی نەبوو بێ بۆیان یعنی ئیعتیباریەکی نوێی نەهێناوێتە پێشەوە وەکو ئەوەی کە هینەکان ریالیستەر بکڵی سەراپاگیرەکان من ناو ناو ریالیستی سادە ریالیستە خامەکان ریالیستە سادەکان وا بیرەکەنەوە ئەوە ڕاستە کات دکتۆر سروش ئەو کاتە پێغەمبەری خوا هیچ ڕۆڵی نەبوو ئەو کاتە شارستانی ئیسلامی دروست نەبوو ئەو کاتە پەیامەکەی پێغەمبەری خوا هیچ مانایەکی نەبوو لە هەمان کاتە ئەگەر بڵین هەموو پرەنسیبە ئەسلەکان هەچن خۆ دکتۆر سروش ئەمەش ئەڵێ یانی لە ڕاستیە ئەگەر لە هەمان کاتە ئەگەر بڵین هەموو پرەنسیبەکانی پێغەمبەراتی پێغەمبەری خوا تاو تازە بوون تاو هین بوون ئەوە بلیسانی قەومی دەرنەچوو
دی تی نگشتن بنام عربا جی نگرتوا و پیغمبری خو ناچار و حساب و بو حقایق او روشگارش بکا بو کلتوری عربیش بکا بو کلتوری مروایتی او روشگار بکا هل دانانی بابت های کی و کو بند بونی کویلو بو و کو فرجنی و کو چیو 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 ام بابت ها نک دوای بو بت بشل تاریخی ام بو بت بشل فقهی ام لبر او حساب کنه بو حق حقیقیانه لراسیا جا استا بابوچونی من بابوچونی من اگر دکتر سروش يعني باش بتواني تبيني ام تيوريا خويكا روني كاتوا ورولي رون كاراني ام تيوريان بيشان با ورولي يعني تازي ام تيوريا خوشي ولا راسيا حقيقي بوني ام تيوريا خوشي بيشان با جاني كيتر او الي ما كلو انا كاني يا لم حاضر كاني تيوريا رؤيا رسولانا وثمان ابي بقرتو قناري بشوتري خوي يعني شي اقصى آخر امله تیوریای رؤیا رسولانه وت معنی پیشکی تیوریا کله چی گفتوگو رؤیا گفتوگو رؤیا وتم ابوابی وتا کروچ رخنه کوم لسروج اما بو ابوابی فرموایه گفتوگو گفتوگو چون نظر یا گفتوگو هبوا لبین محمد درودی صلی الله علیه و سلم لگا قوم کیا هر وا لبین او خواشیا گفتوگو هبوا پیغمبری خواه لویش تجیلی نبوا شکان بود آگاه و به این شکی خواهی لیره شاید دوباره الیم ابی بگره تو با یعنی دکتر سروش ابی بگره تو با تیوریای گفتوگو گفتوگو جا اس ارسانه کم سکن طبعا ما لری فلسفی وقتی ای بس من نمی لیره ایسا دیو فلسفی که با قولی باز کم بس دارم دیکا پیامکه بخزمت برای سال بگینم سکن اما لو سيناريو كا دكتور سلوشان اللي كتبه كان شباس يكا وكالي سيناريو يك بو كتايب يك بو كسايتي پیغمبري خواه بكار هنه لزول يك لنسينا كان يابا تابت اللي كتبه بس تجربه نبيا بريتي لتايب يكي بريتي لتايب معلم بون بريتي لتايب تايب معلم بون معلمي سركوتو كامه وتمان معلم کاملا پرنسیبی جدی لای خوی بونیه. بالام که اچیت کلاس و مرجنیه میکانیکیان کلاس که باشه و درچه که اول و نای خوی دینا. اگریه تلبیه که مشاغب فیلمی مشاغبون تلبیه که مشاغب کلاس که لی تک با یعنی باشه و نیله آو باشه و که خوی دینا و ستیف ستیف رو آت پیش آه. ابه دینامیکی ما مبکه ابه حساب و خوند کارکانش بکه و آسی زیرکی هم که و آسی کلتوری هم که و تمنی هم که و همو بابتکانی هم که و با او حقتانم که کلای اوان بونیه اصلا ام سنتر نیه وکو معلم اوان سنترن بلام ام پرنسی بکانی خواهی بازده نهنه اوکی امنیش باور مایه پیغمبری خوا وکو معلم وکو پیغمبر لو قناغا کومل پرنسیبی اعتباری خوی هوا وکو یک دکتر سروش آله بلا هم لراسی همو ماملا یاسایی و اخلاقی و زمانی که پیغمبری خوا زمانی که قرآن زمانی خشیت هموی اعتباری نبون با معنی هموی هی خوی به يعني هيك حساب اصلا زماني عربي بلسان عربي مبين بس زماني اولد واه ام قصيت شي قواس لو هيك مال مدرسه كلام تيوريا يا بابا شنو يقول لك دو سير شت رزار مالك هيك هيك يعني بيتي لو رجع غرايك دكتور سوشتي كوتو لو سروش غرايك دكتور سوشتي كوتو على راسيا شلون سيركم اما لتيوريا كان لما بتا استفاد منها يمكن دول ارجن راقي كدو حتى لو باسي شتيكي تركا بس من استفاد منها لما بتا سيهني هم حاضريه بو جروب هيك لزوما سيم كرت لو باسي هنا كباسي اخلاقي رجالايكا او اي او طبعا بخنوي تريش طبعا فلسفه اخلاق لما بتا انا استفاد منها كل مساله كيس ارسالك اميكا ايلم بو يعلم هم امانه هم بو يني خوشم جاكا مو هي خوم مقصيف سکه دکتر آرش لراقی و لای فلسف نسبت گرایان رجگ گرایان. لگان لب رجگ گرایی ل فلسفه جیواز ل جمان گرایی. رجگ گرایی باور روایه چاکو خراب بونی نیه ام اعتباری کیم. جمان گرایی باور روایه اصلا هر نیه. من دوست جاله یک. رجگ گرایان ابن دوبش. فلسفه اخلاقی رجع گرایان ابن دوبش رجع گرای
کالکان الان اصلا چاکو خرابه بیش گلوی که ایم اعتباری کن بونی نیه بلام جوریک ل این من هی رجگرایی نرم من هی که ل راسیات رجگرایی نیه ام جوری دومیان بلکه جوریک ل ریالیز بونی واقع بونی قوله یعنی لحمن کاتلم دیوتوانی بر رجگرایی این قول دایبنه لو داشتوانی بر ریالیزمی با واقعی ما مدر گلاب کنی من با دیو واقعی که این هستی هم لخزمت برستانه سر کن اوی که اخلاق رجعی به اوی که اعتباریات رجعی به اوی که سیاست و یاسار رجعی به فن رجع یعنی نسبی بون فرق کال لوی که بلین ام اخلاق رجعی ها وای که دکتر سریج و تی لگال آوی کم یعنی نسبیه لگال آبی نسبت که فرق که نسبت بشته که فرق که لگال نسبت بشته کیتر ریالی زنبون یه سر رونی که مال خدمت آن که زور چیزم نبردوا یعنی باور که ساعتی هات مور رشت و مگو ادشتای تشویت نگو ادشتای زیرا گری بالا با آم مسئله باشه پیوندی آم بابت به حکمت آه مسئله حکمت و زرگرنگه پیغمبری خوا قولایی پیغمبرایت یکی لسیاستا حکمت بوا حکمتی عملی لبیدشتان به ایم باسی ممساناسی سبحانی ما انکرد که باسی حکمتا که علی پیغمبران هاتون چوار ایش با مروفایتی پن لرخنکانی پیشو جاری پیشو ترا باسی ما انکرد هو الذی بعث فی الامیین رسولا منهم یتلو علیهم آیاتی آیاتی افاق و انفسی بسرا بخیرتو ایش یکم پیغمبران و یزکیهم تزکی نفسی انکا یعنی آیاتی جهنم و بهشت ويعلمهم الكتاب يعني قواعد عمكان جيان رسع عمكان جيان والحكمة يعني تشونيتي تطبيق دي قواعد عمانة هاي شنو خلاص زاد الناس سبحان ايش قوة زاد قوة على الراس يعني حكمة حكمة يعني رجع جراينا يعني نسبة جراينا يعني نا اعتبار يعني بتواوتي جواز الحق تحقيقا يعني أوي نسبتي أم حقة اعتباريانا بم حقيقة جاوازة لقل أم حقيقة تيتريان بابرون وسيناريا كي خومان توزن اسقالي سيناريا كيف كي دو خونتاري كوليجي بزيشكي تاوكا باشا زانياريا كانيان هبوي وكو يقواه بوام تو وادانه وقريمان وكو يق درجیان هنر، او کویک معلوماتی هنر، او کویک زنیاریان هنر. بالام لکاتی معمولا کدن لگل نخوشکانی خویانه. یکی از در اکیه که وقتی سرکوتوتره لیشکیه، حتی ابتدی آنگاه چی زنیاری که نکویک واه. بو چون که بکار هنری ام زنیاریانه، اگر چی لری ریسای گشتی و قواعد عامه که وکوتم. يعلمهم الكتاب رسالتك هل يك قاعده يك رسالتك بلام بالنسبه امن خوشه انا فرقك على او نخوشي تريان همان قاعده اللي تباخي عندي بقول لك امن خوشه انا جارك مكاري انك جسمك كان جواز حالتك كان جواز لقال ما انا جوازه نسبه بميان جوازه نسبه بويتريان نسبه بويتريان معلمي يصير كوتج وايه ام علميك من كما يجواز بوخن كان كان هذا همان قواعد عامه بلام بالنسبه اخرى كاري هذا مجوري ما والله كم جواز لقال اخرى كاري تريان مجوري كثير ما والله كم تريان مجوري كثير ما والله كم ما هو سايز يرك امي ما هو سايز سر كوتو امي حكيمي سر كوتو امي راسيا كواتا بابتك لقاعدة عامة كانية لاعتبارية كانانية كمال برنسيبة بوكو لحقيقة حقيقة كانانية لقل يا علي لا حكمة درسلت أهل ما يعنى وقال إنساني حكيم لإنساني بابلين عالم جابت عليك أو يقعد علمي زوري هي والله بلا زارف جالك ما وصل عبد الكريم مدرس باسي ما وصايك يعني أنك تبغى خو عفوا أنك هذيك أنا مري خو أنك تبغى وتبي زور زي لك بس دول روتان زور بعقله بعقله يعني حكمة يعني معلوماتي زولة بس حكمتي نية فهمك إيه لفح مكايا حقة اعتباري كان وحقة حقي كان ابن أبيك يعني في غنبري إخوة لقوا عربا وكو أوان ما هو بيك لقوا ريالة سياستي أواني أكلت كمالي اعتباريات يخوي شي هبو
کەواتە ئەتیباریاتەکەی بە تاوەتی سەرمەخۆ جیانەبوو و بە تاوەتی ڕیال هین واقعی نەبوو. وەک عزم کردن وەکو معلمەکە وەکو دکتۆرەکە وەکو پزیشکەکە باشە؟ قواعد عامەکان یتلو علیم آیاتی و یزکیم و یعلمهم الکتاب ئەو قاعدە عامەکە و الحکمە چۆنێتی بابا بە فێکردی ئەلێرایە تەنها چی نیە؟ ڕوئیایەک نیە، ڕوئیاکی ئەو نیە، بۆکو گفتوگۆکێ حکمەتە عملیەکێ کە ئەمە زۆر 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 گرنگە. ئەلێرەوە ئەلێرەوە کەواتە ئێمە لە ڕێژەگەرایی و گاوزنە بە فەهم بۆ حکمت لە سروشتگەرایی ئەوەی دە سروش ڕزارمانە بێ لە ڕێژەگەرایی فەرهەنگ ڕزگارمانە بێ لە ڕێژەگەرایی ئەخلاق ڕزگارمانە بێ لە ڕێژەگەرایی یاسا ڕزگارمانە بێ بەڵکو ئەو هەوڵانەی من لێکی لەو کێشانەی کە هەم بۆ لە ڕاسیە لە فکری دینی ما لە کامێرە شایەڵەم و لە خزم بەڕێزی شانە ئەڵەم کە پەیوەندی بم باسەوە هەیە یعنی جیب تێڕامانم بووە لە ڕاسیە ینی قسەیەک بوو کە مستەشێقەکان یەکەم جار بۆیان وروژاندم دوایش لای خەڵکی تریش بینیم ئەوانە ینی هەوڵی هاوشێوەی ئەوەی پێغەمبەری خوا لەناو عەرەبا پێشتر هەبووە تەنها پێغەمبەری خوا خەڵوتی نەکردووە هەر لە بنەماڵەی عومەری کوڕی خەتابە مامی باوکی چوزانم برا گەورەکەی باپیری ئەوە نکە خلافی ڕێوایەتەکانەوە خەڵوتیان کردووە ئەسڵەن ئێستا قسەیەکی تازە هەیە کە یەک محەممەد نەبووە چەند محەممەدێکی تریشە بوون هەوڵی چاکسازی لەناو عەرەبا بوونی هەبووە وەکو حەقیقەتێکی حەقیقی ئەی ئەمەی کە پێغەمبەری خوا هێنا چی بوو؟ یعنی وا نەبووە بۆ ئەم شوێنانەی کە کردویانە بۆ شارستانەتی ڕۆمی بۆ شارستانەتی فارسی بە کوشتیان هەموو خۆشیان ئەگەر ئێمە ئەوە ئەتیباری قورئانی و دینیمانە ئەوە ناوانن جاهل جاهل بە معنای نەزان نەبوون ئەسڵەن ئاگایان لە دینەکانی تر هەبوو ئاگایان لە ئینجیل هەبوو ئاگایان لە تەورات هەبوو ئاگایان لە هینا بووە ئەمەی ئاخر خۆی سەر وتمان تاریخناسن قورئانی تازەکان ئەوە ئەڵێن لە فەرەنسا ئەوانە وانە بوو عەرەب بێ ئاگا بن ئەوەنە ئاگادار بن ئەسڵ زانی یانە خەڵکی عینی فارسی ئیمپراتۆریەتی فارسی خەڵکەی خۆیان چۆن مەسەکەن بە خوێندنەوەی چیرۆکانی ڕۆسەم و زۆرا بوو ئەو بابەتان چۆن ئەوە دێنەنەبوو بکەم لە جادیکردنی پێغەمبەری خوا بەڵێ وای زۆر زیرەک بوون زۆر شتیان زانی وانەبووە بە مانایە ناکرێ ناکرێ پێغەمبەری خوا لەناو ئەو کۆمەلگای ئاژیا بێ تەواو پچرا بێ لەگەڵ ئەمە لەو حەقەت حەقیقانە پچڕابێ مانەوەی حکمەتی نەبووە حتا ئەگەر خۆشی خوێنەواری نەبووە حتا ئەگەر خۆشی خوێنەواری نەبووە یا خوێنەواریەکی کەم بۆ بە دوو ڕێوایەتی کە بوونی هەیە ڕێوایەت تازە ئەوەی دۆمێن تەمەن تازەیە تازە نیە بۆ مانای کەس نەیوتۆ لەو پێش یعنی بە مانایە کە ئیستا ئەوروژێنرێ حتا ئەگەر خوێنەواریش نەبوو بێ لە ڕێگەی دەوروبەریەوە لە ڕێگەی تەجارەتەکانی و لە ڕێگەی لەناو بازارەوە لە ڕێگەی ئەو حکمەتی کە هەی بووە لە ڕێگەی ئەو ڕۆحە گەورەی کە هەی بووە لە ڕێگەی ئەو خەوەتی کە کێشاوێتی لە ڕێگەی ئەوەی کە کوڕی پاشا بووە کوڕزای پاشا بووە وەکو کوڕی حساب کراوە وەکو لە کوڕەکانی فەرستر بووە کە چۆتە مەجلیسی عەبدولمەتەڵیبەوە لە سەری سەر دایانناوە هەردێ لە سەرتا عەبدولمەتەڵیب ئامادەی کردەوە بۆوێتە بێت گەورەی عەرەب من هەمیشە وتم من پێغەمبەری خۆش ئازادە بووە ئەوە نیە لە شەرح حنیناڵەتی لە شەرح ئەنا ئیبن عەبدولمەتەڵیب ئەنا النەبی لە الکەذب من کوڕەکەی عەبدولمەتەڵیبم وە بڵێ ئاوا بووە حیکمەتی هەبووە تەواو لەو واقعەنە پچڕاوە بەڵام ئەوە مانای وان نیە تازەشی دەهێناوە وانە کەواتە ئەوەی پێغەمبەری خوا کردوێتی وەکو معلم کردوێتی وەکو وەک عەرزم کردن وەکو دکتۆرەکە کردوێتی کەچێ هەمان عەلی پێ وەکو دکتۆرەکەی ڕەفیقی بەڵام ئەوەی لەگەڵ نەخۆشەکانە مامەڵاتە جیاوازە لەویترە هەرچەند عەلمەکەشیان یەک عەلم بێ ئەمەیان حکمەت بە خەرچدا ئەمەیان فەهمەکە ئەمەیان حەقیقەتە حەقیقان و حەقیقەتە ئەتیبارەکان بەلایەوە یەکێکن بەڵێ پێغەمبەری خوا سیاسەتی کردووە بەڵام ئەم سیاسەتەی بەسەر کۆمەڵگەیە نەسەپاندووە لە ڕاسیە فەهمی واقع بووە فەهم ئەو شتێکە حەقایقی ئاتیباری و حەقی پێکەوەی ئەنووسنتەیە یعنی لەوێەوە علمی ئامادەی دەرەوە لەگەڵ واقعایەکان گیرەبێ علمی مامۆساکە علمی دکتۆرەکە لەگەڵ نەخۆشەکان لەگەڵ خوێندکارەکانیە یەکان گیرەبێ فەزای ژوورەکە دروستەبێ کلاسەکە دروستەبێ فەزای خەسخانەکە دروستەبێ کە چارەسەری کێشەکانیانەکا ئەگینا ئەگەر وانەوێ ناتوانێت چارەسەری کێشەکانیانەکە مامەڵی پێغەمبەری خوا لەگەڵ یانە مامەڵەیەکی گفتوگۆیانەی دینامیکیانە بووە مامەڵەیەکی میکانیکیانەی فەرزیانە نەبووە وەک ئەو هینە نەبووە هینە یۆنانیەکە
چیپیان زباله یونانی که که یه کیپی با قلب یا کیپی با کرسی که هر کسی که دست کوتوله بیابانه اتر اگر لو دریشتر بود به قلب یا که دریشتر بود به آکشانویتی اگر لویش کرتر بود به بریویتی آوی خوی پیوال یک دیو نبوده معمولی پیغمبری خواهند هم مرحمتی آب و هم دسالاتی آب و هم حبیتی آب و هم عشقتی آب من باور می‌آه دکتر سروش بابوچونی من آلیا محسن کدیور راست را کلم مثلا تا دکتر سروش جایی بکاریتی دکتر سروش باوری وای باستی تجربه پیغمبری خوا لسرتا و خشیت بوا اوی که امر رو عزم کردن خشوع بوا زمانی خود آن او بوا دعایی لسر دم کانی دعات را دیوا حبیه که عشقی که در کوتول لسر دمی مولانا جلال الدین رامی آنها لعفانه بلا من باور می‌آه نه لسر دم پیغمبر خوا خوشی پلورالیسم بوا قرآن اصلا یک گوتار تعبونی نیه تنها گوتاری خشیت تعبونی نیه گوتاری محبتی شده قلعه تنها زمانی خود که آسایی نیه تنها با او زمانی نیه با بان او زمانشه معامله که معامله یکی دیالکتیکی دینامیکیه نه معامله یکی میکنیکی که واتا هم تیوریه که تو سرون شو که تیوریه که پیش دیو که هست دیگر بکنی که در سالات داری با اوی تو معامله رو واتا عقلی به شیطان سرزه بگنم کنم و با اویش با اوی با شخصه دوزن بلا نوحسیشا دیوگیتی دویتی روی کمانی یک عثمان زمانی زنده بوده بلونش باور بایه که دیوگیتی خواه ایشکهی و بسیم بروش دایه و بزیم بروش دایه و دومیایی او بسیم شکل دارد یعنی همیشه لیانش خواه همیشه لیانه ها و صحابه کنی یعنی تنها لیه غزال دیک شکل هفته صحابه کنی دارد دوها بخواه هم داردی سرشان یا رو باشد همه هم شهید کنه، همه هم قاری کنن بود همه چند رو رو بعد سر خیال آخر راست هم دیگه خواهد توزینی هم بود دستالاتی هم بود بلا من راستی هم دستالاتی که و بگه اولا دستالات گلن معنی دل بود لن بودم با مرحبه نبود که کرسو شده زمین فرسه که پیش هم اوی کرسو شده احادیه که دهنه دستالیز بود بس اوی که من ایرم که دارم با اسلام سلطانی، اسلام رحمانی به کن و هم سلطان چون اگر که اون اتواع احتباریتی نهی نهی بزنی هایی و بیدن اون دین تاردن او شخصت بزنن اگر همه جنج رو باید شخصت بزنن یعنی اگر اون تنوعش که دربیان بود به هم مهمون به رکابه و همون این رکابه یعنی همو وقتی که کاری میشه میشه خیلی حذف کرد نمیشه اگر ما نباید به آن کتاب بیاریم و کوتاه کنیم که نه لباس آن حسه که کمی اعتباری ندارد دلتن به روی خواه هر کسی که تاز اعتباریت خودی آوا اعتباریت خودی آوا خودی آوا خودی به روی خواه هدایت روگی نباید که بوده برای سر می هر کسی کشتی وای تازه نام ام استفاده داره نیم دیگه تازه دست اما اعتبارش یا شروع تو می کنه راست فرقی کنی حتی اگر کدوم شما می کرد از جمعات را خیلی دوستی شدی اما اگر یک بحثات اچن به تو من سعی دارم اینا ولی خوش فرقی کنی تازه دست ولی اگر فلسفی شدی ما ولی ما باید تاکه باید میگه دارو آمشه هایی که زور کارتون دارم رو یه دکه اون گرمه از دکه باید دست ما دیگه باست دار دکتر سوی که زور ایشی ماهو کرد زور ایشی ماهو که ایشی هست که باست دکه از دکه نباسی سنت بلاکه هم که سوی سنت سوانه یعنی خوی بخوی که برای وکنی خارت که سوی دارو سنت بلاکه ها خوی بخوی یعنی ایسا یعنی اون دکه من خیلی بگه که اون رو حاضر دو جاری خوش بود که اون کاتی آمانی را هسته با در راستی همو پروژوی سنت دیاته را کدنگی و دیرنه هم و گرانه با سنت هرچی هم چون که روح اتحاوه جاری هم سنت کنه هم ایتا لهمو باشه کنه به تون راوتانی سنت داتا را باز راوتانی همو همه به همو از دیرین خوی با خوی لبنی به هایی با دیرنه بخواد نه این بگم دکتر سیجو رو پیچاره داره باید درستونی که سبا سطاوات این در حوال سطاوه پیغمبری اینه، پیغمبری شناسی سنانیه اگر بیدنم شناسی که ها بوی همون در پیچانه درستونی که باید که
tema këtutës e dhe modelo, edhe s'po ma njerë, për nësi këtani modelo ma të modelo, gjin për kari e kjerë, së dhe modelo ma të efektu. Që ama, o të se sali i zërë sali, palatë me këtë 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 زمانی کاملا کامل بوده که من کاری نسازدی، اما خوب می‌دانم که اینطوری که من اتفاقی می‌شود، لباس که می‌کنم از اینکه یه کاری دوستی زود آن سازی که من باز هم بودی بترفی که من تیوریال که بازی تایپ کاری می‌نویسی، حالا وش کاری تایپی است که یه وقت کاری تایپی می‌نویسم معین می‌شه کار، معین می‌نویسی می‌نویسم شاید می‌شه می‌شه کار، لذا می‌نویسی از مون تجربه می‌شه کار، حالا هم سه چون تایپی داری سوال دارم از که تجربه دیشکان عرفان می‌رسند که آن تجربه‌ای واحی در انسان داره معرفت دیشکان که آن فیلسوف کلامی بود می‌رسد و هر و هر معاش دیشکان مسوال عصای کان که ما سمعی زوری بسند آن را عصی آن و زوری را دیشکان که دوباره کاتور را سر باز کی خون جات که دیشکان یاد کرد که هم مدل این علمیشی دو شوی بودی هی ولی را سر دهان دوستش کویی اول این که رو بالکانی که را عصی آن کوی کوی فلسفیش دوچند محال زلال فقط دوچند شیر جرجا اکتوانی اوکی باز پرم باری اولانی هم اولی زمان فلسفیش را پیلوها اصلاح با خود خود هم میگرد با خود شوی رو باز در کتایی با بالکان فلسفیش این رو در این در تو ها چی در سر اقبال نبوری خواهی رو تفیق من با دستاتر بیستم قطعه یک رای بگیم هرچه تو دوری کنم اشکال میزاره بس دویم کدوم تو نبرده حسابا پیام حیف برای بازار کنید چه برای چی آقا شکر اخبار کسایتی که گوریه وجود من مؤسسی معرفت درسی نوه بانک معرفت درسی نوه و نهان نشتکان کسان کسوش کاتب آقاشی که این در اخبار بودی درسی دوباره ما دست بکنیم در پرده داده دست کنیم به خواب درسی انشاءالله و که کتابش که جفتی دسته کنیم که جیدی فکر دینی به کار بودیش زهایی بگرم بودی عشان من نفهم نازل تجربه شده. على كل يوم هم عندهم بعض الشيء، هم فارسي شيء، هم إنجليزي شيء، هم شيء بقى صار بس كيوم يعني وقت يبيك إيش بس لكن هو يتوقع مكان كل شيء، بقول له مش كبر هذا، أنا ما بو ناس نسيت أكيد في الإخبار، وبو بيك إيه إسرائيل يمكن يكسر، يمكن تكيف في الدنيا يكسر، تكيف في